بینەرانی ئازیزی گەلی کوردستان ئەم کاتە و هەموو کاتێکتان باش خۆمان بە خۆشحاڵە زانین کە ئەمڕۆش بە کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ هاتینەوە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست بەو هیوایی کە کۆی پرۆگرامی ئەمڕۆمان بەدڵی هەموو لایەکتان بێت و سوودێک لە پرۆگرامەکە ببینن. خۆشەویستان لە پرۆگرامی ئەمڕۆشماندا سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون یەکێک لە تەوەرەکانمان گفتوگۆکردن دەبێت لەسەر کار و چالاکیەکانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەت لە چەسپاندنی ڕێکاری ڕێکاریە تەندروستیەکانە. بێگومان لیژنە هاوبەشەکانی قایمقامیەت پێش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەوان کار و چالاکیەکانیان بەردەوام بوون لە بازاڕدا گەڕاون لە بازاڕ و شوێنە گشتیەکانا گەڕاون بۆ سەرپێچی کاران یاخود ئەو کەسانەی سەرپێچیەکەن یاخود نرخ بەرزەکەنەوە یان هەر سەرپێچیەکی تر بێت و ئێستەشی لەسەر بێت کە ڤایرۆسی کۆرۆنا لە ناوایە ڕەنگە بڵێین ئەرکیان زیاتر بووە دواتر یەکێک لە ئەندامانی لیژنە بەشەکانی قایمقامیەت میوان دەبێت لامان و لەسەر ڕێکاریە تەندروستیەکان گفتوگۆی زیاتر دەکەین. یەکێکی تر لە تەوەرەکانمان گفتوگۆکردن دەبێت لەسەر ترس و قەلەقی. بێگومان ترس و قەلەقی بە تایبەتی لە کاتی بوونی ڤایرۆسی کۆرۆنایەدا ترس و قەلەقیەکان زیاتر بووە. لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنایە و ئێستەشی لەسەر بێت زۆر جار کەسانی پسپۆڕ دەیانوت کە نابێت بترسن. لە پێناو ئەوەی کە کاریگەری دەروونی لەسەر هاوڵاتیان دروست نەکات و بەڵام لە هەمان کاتدا ئەیانوت وەڵا وا پێویست دەکات کە بترسن لەبەر ئەوەی کە ئەگەر نەترسن ڕەنگە خۆپارێزی نەکەن یاخۆ بڵێ خۆپارێزی ئەنجام نێن بە تایبەتی لەم کاتەدا کە وا پێویست ئەکات تاکپارێزی ئەنجام بدرێت. ئەمەش تەوەری دووەممانە بێت یەکێکتر لە تەوەرەکانمان گفتوگۆکردنە بێت لەسەر کۆمەڵی تەندروستی کەرکک کە ئەم کۆمەڵەیە کۆمەڵێکی نوێیە بۆ شاری کەرکک کە خزمەتێکی زۆر بە دانیشتوانی شاری کەرکک دەکات بزانین ئەم کۆمەڵەیە لە کێوە دەست بەکاربوون و ئامانجیان لە کردنەوە لە دامەزراندنی ئەم کۆمەڵەیە چی دەبێت دواتر سەرۆکی کۆمەڵەکە لەگەڵمان میوان دەبێت و گفتوگۆی زیاترمان دەداتێت. بەڵێ ئازیزان لە تەوەری یەکەمی پرۆگرامەکە لەگەڵتان بەردەوامە بین ئەویش وتمان گفتوگۆکردنە بێت لەسەر کار و چالاکیەکانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی بە تایبەتی لە چەسپانی ڕێکارە تەندروستیەکانە بێگومان لیژنە هاوبەشەکانی قایمقامیەت پێش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناش ئەمان بەردەوام لە ئەرکدا بوون و یان کار و چالاکیەکانیان بە بەردەوامی جێبەجێ کردووە، بەردەوام لە ناو بازاڕ و شوێنە گشتیەکاندا گەڕاون بۆ سەرپێچیکاران بۆ کەسانەی کە نرخیان بەرز کردووەتەوە یاخود ڕێکاریە تەندروستیەکان بە شێوەیەکی گشتی جێبەجێیان نەکردووە و بە تایبەتیش لە ئێستادا کە ڤایرۆسی کۆرۆنا لە ناوایە زیاتر ئەرکیان زیاتر بووە زیاتر کار و چالاکیەکانیان چڕتر کردووەتەوە. بۆی کە بە وردی لەسەر ئەرک و چالاکیەکانیان و لەسەر خۆپارێزی و بە تایبەتی لەم قۆناغی ئێستەدا کە وا پێویستەکە خۆپارێزیەکان یان بە شێوەیەکی تاکپارێزی بێ کە لە چەند مانگی ڕابردوودا خۆپارێزیەکان لە قۆناغی بە کۆمەڵا بوو کاتی کەرەنتینە هاوڵاتیان لە ماڵانێ بە شێوەیەکی کۆمەڵ خۆیان دەپارێز بەڵام لەم دۆخی ئێستە و لەم قۆناغەوە پێویستەکە کە هاوڵاتیان بە شێوەی تاک خۆیان بپارێزن بۆ مەبەستەش ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری ئازاد نەبیمان کردووە کە بەڕێزیان نوێنەری تەندروستین لە قایمقامیەتی سلێمانی. کاک ئازاد بەیانیت باش. بەیانی ئێوەش باش. سپاس دەکەم سپاس بۆ ئامادەبوونت. کاک ئازاد ئەگەر سەرەتا لە جیاوازی کارکردنی بەڕێزتانەوە دەست پێ بکەین لە پێش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و لەم کاتەدا کە ڤایرۆسی کۆرۆنا بڵاوبووەتەوانێ جیاوازیەکەی جیاوازی کارکردنی ئێوە لە چیایە و تا چەند ئەرکتان زیایی کردووە؟ بەڵێ سپاس بۆ ئێوە سپاس بۆ بینەرانیش. تەبعەن ساڵانێکی زۆرە لیژنەکانی لیژنە هاوبەشەکان دروست بووە بۆ ئەوەی پشکنین و بەدواداچوون بکات بۆ شوێنە گشتیەکان، بۆ چێشتخانەکان، کەبابخانە، ئەوانەی کە پەیوەندیان بە لایەنی تەندروستی هاوڵاتیانەوە و بە لایەنی ژیانی هاوڵاتیانەوە هەیە. تەبعەن پێش ئەم سەردەمی کۆرۆنایە ئێمە بەردەوام بووین لە کار و چالاکیەکانمان، کاتەکانمان هەم بەیانی تا نیوەڕۆ لیژنەمان هەبوو، نیوەڕۆ تا ئێوارە و ئێوارەش تا درەنگانێکی شەو لیژنە هەبوو و پشکنین و بەدواداچوونی کردووە، سەردانی شوێنەکانی کردووە. و لە هاتنی ئەم ڤایرۆسەیە کار و چالاکیەکانی ئێمە زیاتر بووە و ئێمە چڕترمان کردوێتەوە چونکە بەڕاستی جاران ئێمە پشکنینمان نەکرد یا بەدواداچوونمان نەکرد بۆ لایەنی تەندروستی بۆ مەرجەکانی تەندروستی بەڵام ئێستا ئەرکێکی تر زیای کردووە ئێمە پشکنین و بەدواداچوونەکەین بۆ لایەنی خۆپارێزیش ئەمەی کە ئەم بڕیارانەی کە لەلایەن ژووری ئۆپەراسیۆنەوە دەرچووە کە پێویستە هەموو کەسێ ڕێکارەکانی خۆپارێزی پەیڕەو بکا چ هاوڵاتیان چ شوێنکارەکان. بەڵێ ئەو ڕێکارە نوێیانەی کە تازە بڵێی بڵاو کراوەتەوانێ ڕێکارە نوێکان تایبەت بە خۆپارێزتن و تایبەت بە تاکپارێزی چی بووە کە بڵاوتان کردوتەوە؟ تەبعەن ئێستا خۆت ئاماژەت پێیا پێشووتر ئێمە نزیکی دوو مانگی وازم کەرەنتینە کراین ئەگەر هەڵە نەبم دوو مانگ بوو لەویا بە کۆمەڵ ڕێکارەکانی خۆپارێزی پەیڕەوە کرا بەس لەم دۆخەی ئێستەیە کە کەرەنتینە نەما خەڵک چووە ناو بازار چوونە سەر کارەکانی خۆیان پێویستە لەم دۆخە ئێمە تاکپارێزی پەیڕەوکەین تاکپارێزی واتە هەر کەسە لەلایەن خۆی و خۆی بپارێزێ. من ئەگەر خۆم پاراست جەنابیشت ئەپارێزم ئەگەر تۆش خۆو پاراست و من خۆم پاراست کۆمەڵگا ئەپارێزین کەواتە ئێمە شارەکەمان پاراست یا هەرێمەکەمان پاراست هەموو ئەگەر جیهان هەمووی ئەم ئەم پەیڕەو بکە ئەم تاک پارێزی کەواتە هەموو جیهان خۆی پارێزێ ئەمە واکە وردە وردە ئێمە لەم دۆخە نەجاتمان بێ وردە وردە ئەم ڤایرۆسە کەم بێتەوە توشبوو کەم بێتەوە و ژیانی هەموو لایەکیش تاک پارێزەکان پێویستە چۆن بیانی چی تاک پارێزی بەڵێ وەکو جەنابت ئەیبینێ سا من دەستکێشم لە دەسەیە و ئەم ماسکەشم پێیە ئەمانە کە کاتێک ئەچم سەردانی شوێنێکەکەم ئەمانە بەکارێنم ئەبێ دوورکەومەوە مەسەلەن لە بەینی من و تۆ ئێستا ئەم مەسافەیەمان هەیە ئەمە زۆر باشە ئەگەر جەنابت یا من هەڵگری ڤایرۆسە بم و ئەم کەرەستانەشمان پێ بێ تووشی ئەو نەخۆشیە زیاتر پارێزرا بەڵێ هەتا بتوانین سەردانی شوێنی قەرباڵغ نەکەین لە قەرباڵغی دوورکەینەوە چونکە قەرباڵغی بەرێکەوتن دروستەکە بەرێکەوتنیش هەموو جارێ وتومانە ئەمەش هۆکارێکی زۆر بۆ گواستنەوەی ئەم نەخۆشیە زوو زوو دەستمان بشۆین زیاتر لە ماڵەوە خۆمان بپارێزین لە ماڵەوە بمێنینەوە پێویست بۆ پێویستی ناوماڵیش یەک کەس لە ئەندامانی خێزان بچن لە نزیکترین شوێن لە مارکێتێکە ئەویش بە زووترین کات هەچ پێداویستێکەیە بیکڕیت و بگەڕیتەوە بۆ ماڵەوە زۆر نەمێنیتەوە لە بازار ئەگە کارت نەبوو نەچیتە ناو بازار توخنی قەرەباڵغی نەکەوی. ئەمانە ئەو خاڵانەن کە ئینسان ئەتوانێ خۆی بپارێزێ و گرنگیدان بە پاک و خاوێنی خۆشیت کەسێتی خۆت ئەمانە تاکپارێزیە بڵێ. باشە کاک ئازاد ئەم ڕێنمای و ڕێکاریانە بۆ ئەم وەرزە گونجاوە ئەگەر خوا نەخواستە ئەم بارودۆخە بەردەوام بوو گۆڕانکاری بەسەر ڕێنمای و ڕێکاریەکانا هێت بە پێی وەرزەکان گۆڕانی بەسەرا هێت؟ بە پێی وەر نەک بە پێی وەرزەکان بەڵکو بە پێی مانەوەی ئەم ڤایرۆسە ڕێکارەکان گۆڕانکاری بەسەرایەت تۆ هەتا ئەم نەخۆشیە زیاتر بڵاو بێتەوە ئەبێ ڕێکارەکان تونی کەیتەوە ئەگەر ئیشەڵا ئەم نەخۆشیەش نەما ئەو ساکە ژیان ئاساییە بێت تر بەڵام ئەبێ ئەمە فێری ئەوە ببین تەنها ڤایرۆسە نا ئێمە کە خۆمانە پارێزین لە هەموو ئەو نەخۆشیانەی کە بەهۆی ڤایرۆسەوە ئەگوازرێتەوە سوودی هەیە بۆ ئەوەش یعنی بێ ئینسان فێر ببێت دوای ئەم سەردەمەش ئیشەڵا ئەم دۆخە تێپەڕێنین ئەبێ هەموو کەسێک گرنگی با پاکوخاوێنی خۆی و خۆشی بپارێزێت لە هەموو ڤایرۆسی. بەڵێ باشە کاک ئازاد لەم کاتی کۆرۆنا لەگەڵ ئەم بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنایە ئێوە بەرکەوتنتان لەگەڵ خەڵکا ڕەنگە بڵێم زیاتر بێت تا چەند هاوڵاتیان ئەم ڕێنمای و ڕێکاریانەیان پەیڕەو کردووە بە شێوەیەکی گشتی؟ تەبعەن ئێمە کە سەردانی ناو بازاڕەکەین ئێستا هەستی پێیەکەین خۆمان چۆڵیەک بە ناو بازاڕەوە دیارە و ئەو شوێنانەی کە سەردانیەکەین وەکو چێشتخانە و خواردنگە و ئەمانە پرسیاریان لێ ئەکەین کاریان زۆر دابەزیوە ئەمەش ئەوە ئەگەیەنێ کە خەڵک پابەندە خەڵک ناچێتە ناو بازاڕ خەڵک توخنی قەرەباڵغی ناکەوێت خەڵک خواردنی دەرەوە ناخوا یعنی ئەمە تاسیرێکی زۆری هەیە و خەڵک ئێستا پابەندە زۆر زۆر باش. باشە ئەی شوێنە گشتیەکان چێشخانەکان مەلەوانگەکان یاخود ساڵۆنگەکان ساڵۆنەکان ئەوان تا چەند پابەندی ئەو ڕێنماییانەن؟ ئێمە ئەمە ڕۆژێ وەکو باسم کرد سەردانەکەین ئێمە وەکو لیژنەی یەک من سەرپەرشتی لیژنەی یەکەکەم و نوێنەری تەندروستیم سەردانی شوێنە گشتیەکانەکەم سەردانی چێشخانەکانەکەم ئەوەی کە ئەبینم زۆر زۆر باشن مای خۆشحاڵیە کە هەموان پابندن ماسک دەستکێش کڵاو سەدری ئەمانە ئەیپۆشن کە ئەمانە ڕێکارەکانی خۆپارێزیە و مێزەکانیشیان دوورن لەیەکەوە ئێمە تەبەن ئێمە هەر ئەوە نییە ئێمە بچین ئیجرائات کەین بەڵکو ئێمە کە ئەچین ڕێنماییان پێ ئەڵێن تەنانە بۆ ئەو کەسانەی کە لەوێشن و میوانن دانیشتوون گوێیان لە قسەکانی ئێمەیە یعنی ئەو ڕێنمایی کە ئین بۆوان ڕووەکەینە خەڵکەکەش تەنانەت ڕێنمایی ئین بۆوانیش بەڕاستی ئێمە هەر تەنها ئیجرائات ناکەین بڵێن سزایان بین بەڵکو ڕێنماییشیان ئەینێ پێیان ئەڵێن مێزەکان دوور بێ لە یەکەوە ئەو کەرەسانی کە بەکاری هێن پێویستە بە ئاوی گەرم ئاوی کوڵاتە تاقیم بکرێ و خۆیان بپارێزن کەرەستەکان بەکاربێنن کەرەستەی خۆپارێزی با زۆر زۆر باشن. ئەم بەدواداچوون و یاخود بڵێم ئەم سزانەی کە لەم کاتەیە سزای ئەو شوێنانە ئەدرێت زیاتر لەسەر پەیڕەونەکردنی ڕێکاریە تەندروستیەکانە یاخود سەرپێچیەکانی تریش بە شێوەیەکی گشتی؟ خۆی بە شێوەیەکی گشتی ئێمە دوولایەنەیە من وەکو باسم کرد پێش کۆرۆنا ئێمە تەنها مەرجەکانی تەندروستی بزانین پەیڕەویان کردویانە ئێستا ڕێکارەکانی خۆپارێزیش هاتووەتە سەری ئێمە ئەچینە ئەوێ سەیری شوێنەکە ئەکەین ئەگەر ڕێکاری خۆپارێزی پەیڕەو نەکردبوو. ئێمە پسوڵەی سەرپێچی بۆ ئەکەین، ئەگەر هاتوو مەرجی تەندروستی یا خواردنێکی خراپی هەبوو، مەوادێکی خراپی هەبوو، ئەوە بۆ ئەوانەش ئێمە پسوڵەی سەرپێچی بۆ ئەکەین، بە هەر شتە و بەپێی حەجمی خۆی حەجمی سەرپێچەکەی چەند بێ ئێمە ئیجرائاتیان لەگەڵ ئەکەین. سزاکانیان چۆنە؟ یان بڵێی سەرپێچەکان کاتێک کە شوێنێک سەرپێچیی کردووە سزاکانیان چۆنە؟ گۆڕانکاری بەسەرایەت؟ تەبعەن خۆتان زان چەند ڕۆژێ لەمەوپێش نزیکەی حەوت شوێن داخرا، ئەمانە ڕێکارەکانی خۆپارێزیان پەیڕەو نەکردبوو لەسەر ئەوانە داخرا. چا بەڕێز قایمقام و لیژنەی باڵا جەخت لەوە ئەکەنەوە کە پێویستە هەموو شوێنێ پەیڕەوی ڕێکارەکانی خۆپارێزی کەن، ئەگەر نەیکەن ئیجرائاتی قورسیان بەرامبەر ئەکەن. ئەگەر نەیان بڵێ ئێوە بڕۆنە شوێنێک و ڕێکارەکانیان ئەنجام نەیابێ یا بڵێ پەیڕەویان نەکردبێ، ئێوە بۆ جاری یەکەم ئاگاداریان ئەکەنەوانێ یاخود یەکسەر ئێمە تەبعەن پێشووتر دائەخرێت؟ ئاگادار کراونەتەوە، ئێمە ئەوە لە کاتی هاتنی ڤایرۆسەکە ئێمە محاولەمان کرد زیاتر ڕێنماییمان پێداون نەک ئیجرائات بەڵام ئێستا ئەگەر بێت و پەیڕەوی نەکەین ئێمە سوڵی سەرپێچی بۆ بکەین و ڕاپۆرتی هێن بە لیژنەی باڵا لیژنەی باڵا بڕیاری لەسەر بەڕێز قایمقام پەسەندی ئەکا. لە ئێستەیا کاک ئازاد زۆر گلەیی لە پاسەکان ئەکرێت لە سایەق پاسەکان لە سایەق تەکسیەکان کە ئەوان ڕێکاریەکان ئەنجام نایەن ئێوە چیتان کردووە بۆ چ هەنگاوێکتان ناوە بۆ ئەوی کە هاوڵاتیان کاتێک کە ئەچێتە پاسەوانێ بتوانێت ڕێکارەکان ئەنجام بات؟ من خۆم وەکو لیژنەیەک دوێنێش سەردانی چەند خەتێکم کردووە، چەند ڕۆژێ لەم پێش سەردانی چەند خەتی گەڕەکێکم کردووە هینی پاسەکان، بە خۆشحاڵییەوە هەموو شۆفێرەکان لەگەڵ قسەکانی ئێمەیا بوون، تەییدی ڕێنمایەکانی ئێمەیان کردووە، هەموویان ماسکیان پێ بووە، ئەڵێ ئەگەر مەسەلەن پاسەکە 20 نەفەر گرێ ئێمە دە نەفەری تێ ئەکەین ئەمانە جێ خۆشحاڵییە و تاقیمیشیان بەڵام نابوو. هەموویان ئەوە جێبەجێکەن؟ ئەوەی کە من سەیرم کرد بێ و چووم جێبەجێ جێبەجێ ئەکەن. کرا. تاقیمیشیان داناوە ئەڵێ هەموو کولی سەفەرێک ئێمە تاقیمی ناو پاسەکە ئەکەین ئەمە جێ خۆشحاڵییە. بەس ئەوەی تریش کەوتۆتە سەر هاوڵاتیان پێویستە هاوڵاتیان وەکو چۆن ئێستا باسم کرد من دەستکێش و ماسکم پێیە بەڵێ. پێویستە کە چوونە ناو پاسەوە دەستکێش و ماسک ئەم ڕێکارە بەڵام ئەوە هەر بڵێی زیانی هەیە یاخود بڵێی سەلامەتیان پارێزراو ئەبێت ئەگەر بەو شێوەیە بێ ماسک و دەستکێش بەکاربێنن بەڵام شوێنەکە داخراوە و دە کەس بۆ نمونە دوانزە کەسی تیابن. ئەگەر تۆ ئەم کەرەسانە بەکاربێنی ناو پاسەکە تاقیم کرابێ هەوا گۆڕچەی تیابێت جام و شت کرابێتەوە ترسی کەمترە بێتەوە ینی ناڵی 100% ترسی نامێ بەڵام ترسەکەی کەمترە بێتەوە خەڵکی زۆر کەسی شێکا کە بە پاس هاتوچۆ نەکای بەچی هاتوچۆ بکە ناتوانێت مەسەلەن بچێتە سەر کارەکەی. جێ خۆشحاڵی ینی من وەکو باسم کرد سەردانی شوێنەکانم کرد هەمان پابند بوون وەکو ئێستا ویستم باسی وە بکەم ئەم کەرەستانە کە بەکاربیێنی کە ڕێکاری خۆپارێزی هەموو جارێ ئەوم وتووە خۆپاراستن باشترە چاکترە ئاسانترە لە چارەسەرکردن یعنی کردارێکی زۆر ئاسانە بەس نەتیجەی لە نەتیجە شتێکی گەورەمانەیە بەدەستەوە ئەویش سەلامەتی ژیانی هاوڵاتیان. بەڵام شێوازی بەکارهێنانەکەشی گرنگە. شێوازی بەکارهێنان کەواتە چۆن بەکاری بێنن؟ دەستکێش ئێستا کە من ئەم دەستکێشەم لە دەستایە ئەوە نییە تا ئێوارە لە دەستما بێت زوو زوو پێویستە بیگۆڕم و ئەو ماسکەش لە کاتی بەکارهێنان پێویست ناکات دەستی لێبم بۆ ماوەیەک بەکار بێن و ئەوە فڕێبم بیخەمە تەنەکەی خۆڵەوە بە سەرداپۆشراو بۆی دەست کەس نەکەوێت بەڕاستی و کاتێک دەستکێشمان لە دەسا ئێستا من خراپە گە دەست بەرم بۆ ئێستا دەستم ماوە لەم کورسیە من نازانم ئەم کورسیە ئایا ڤایرۆسی پێوە یان بەس پێویست ناکە من دەست بەرم بۆ چاوم یا لوتم ئەم ناوچەی پێوتێ T zone هەردوو چاو لوت و دەم ئەو ڤایرۆسە لە ڕێی پێستەوە ناگوێزێتەوە لە ڕێی پێست و ناچێت ناو لەشەوە بەڵکو لە ڕێی چاو یا لوت و یا دەمەوە چێ پێویست ناکەیمە چاومان بخورێنین یا لوتمان بخورێنین یا دەست بارین بۆ دەمان کاتێک گەر ویستمان پێویستە دەستمان جوان بشوین ئینجا دەست بەرین بۆ چاومان وەکو تر بە دەستکێشەوە پێویست ناکات دەست بەرین بۆ چاومان. باشە ئەگەر باسێک لە نرخ بکەین لە ناو بازاڕە کاک ئازاد لەگەڵ ئەم بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنایە بە تایبەت ئەگەر باس لە ماسک و دەستکێش بکەین نرخی ماسک و دەستکێش بەرز نەبووەتەوانە یاخود بڵێن بازرگانەکان تا چەند هاوکارن لەوەی کە یاری بە نرخەکان دەکەن لە ئێمە بازاڕا؟ لیژنەیەکی تایبەتمان هەیە، لیژنەی چاودێری بازرگانی کە سەرپەرشتی بازاڕەکە لە ڕووی نرخەوە. هەر شوێنێ نرخی بەرز کاتەوە ئێمە ئیجرائاتی قانونی بەرامبەر ئەکەین ئەو شوێنە دائەخرێ و لیژنەیەکی تریشمان هەیە لیژنەی هاوبەشی تەندروستی کە ئەمە سەردانی دەرمانخانە و موادە پزیشکیەکان ئەکا. ئەوانی باماشیەوە بچنە هەر شوێنێک ئەگەر ماسک دەستکێش هەبوو بە گران فرۆشتیان ئەوان پسوڵی سەرپێچی بۆ بکەن و شوێنەکە ئیجرائاتی قورسی لەگەڵا ئەکرێ. بەڵێ پەیوەندی نێوان ئێوە و هاوڵاتیان تا چەند پەیوەندیەکی ڕاستەخۆ یا بڵێم ئەگەر هاوڵاتیان کاتێکە دیاردەیەکە بینن یاخود سەرپێچیەکە بینن چۆن ئەتوانن پەیوەندی لەگەڵ ئێوە بگرن و داواکاریەکانیان یاخود گلەیەکانیان بگەنن بە ئێوە؟ تەبعەن ئێمە پەیوەندیەکی باشمان لەگەڵ هاوڵاتیانە هەیە ئەگەر هاوڵاتیان نەبێ ئێمە ناتوانین کارەکانمان بکەین چونکە بەڕاستی خۆتان زان شاری سلێمانی گەورەیە ئێمە 38 لیژنەمان هەیە هاوڵاتی هاوکارێکی باشی ئێمەن لە ڕێی تەلەفونەوە تەلەفۆنی شخصی خۆمان لای زۆر کەس هەیە تەلەفۆنێکی تریشمان هەیە ی قایم قامێتە تایبەتە بە سکاڵای هاوڵاتیان هەر شتێک بێ لە ڕێی ئەو تەلەفونەوە 0 770 867 77 77 لە ڕێی ئەو تەلەفونەوە ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن هەر کێشەیەک هەبێ هەر مخالەفەی لە شوێنێ هەبێ ئەتوانن پێمان بگەیەنن و ئێمە لیژنەمان بچێتە ئەوێ و ئەو کێشەی ئەوێش چارەسەر بکەن. بەڵێ باشە ئەی بۆ ئەو کەسانە یا بۆ ئەو شوێنانەی کە بڵێن هەواڵی ناڕاست بڵاوەکەنەوە کە کاریگەریان ئەبێ لەسەر تەندروستی گشتی ینی بە شێوەیەکی گشتی تەندروستی هاوڵاتیان ئێوە هیچ ڕێکاریەکتان گرتووەتە بەر بۆ ئەو بارودۆخە؟ ئەگەر پەیوەندیمان پێوە بکەن مەبەستم ئەوەیە سە بۆ نمونە ئەگەر ڕاگەیاندنەکان بێ یاخود تۆڕە کۆمەڵایەتەکان بێ یان ئەو هاوڵاتیانی کە لە ناو بازار و لە شوێنە گشتەکان ناڵێن وڵا کۆرۆنا هەر نییە وا لە خەڵکەکە خەڵک سار دەکاتەوە لەوەی کە بتوانێت ڕێنمای ڕێکارەکان پەیڕەو بکە ئێوە ئەگەر ئەوە ببیستنەوانێ یان بزانن کە کەسێک ئەو هەواڵانە بڵاوەکاتەوانێ ئێوە هیچ ڕێکاریکی لەگەڵا گرنە بەر؟ ئێمە ڕێنمایەکان بڵاوەکەینەوە و لە ڕێی پەیجی قایمقامیەتیشەوە ئەو شتانەی کە ئەکرێ ئێمە بڵاوێکەینەوە و ئەوەی جەنابت باسیەکەی پەیوەندی بە شوێنی تری شوێ ئەتوانێ بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی وەڵامی ئەو کەسانە باتەوە کە باس ئەوە کەن کە ئەم نەخۆشیە ناڕاستە و توان سەردانی نەخۆشخانەکانیش بکەن خۆ ئێستا نەخۆشخانەمان هەیە سەرچنارە ئاسایە چەند شوێنێکی کە تایبەتە بە کۆرۆنا کە نەخۆشی لێیە ئەتوان ئەو شوێنە ئەو ئەوەی کە هەواڵی ناڕاست بڵاوکات و سەردانی کوێ بکات بزانە ئایا نەخۆشەکە هەیە یان. لە سەرەتاوە هاوڵاتیان گلەی ئەوەیان نەکرد تا ماوەیەک پێش ئێستاش گلەی ئەوەیان نەکرد کە یانوت نایەڵن ئەو کەسانی کە هەڵگری ڤایرۆسی کۆرۆناکەن یاخود توش بوون چاوپێکەوتنیان لەگەڵ بکرێت یاخود بڵێ ڕوخساریان بڵاو بکرێتەوانێ بۆی کە باسی ڤایرۆسەکە بکەن و بڵێن ئەم شتە ڕاستە. خۆزە ئەو پرسیارە لە بەڕێوەبەرایەتی تەندروستی وانە بکردایە چونکە بەڕاستی ئەوان لایەنی مانین بۆ ئەو مەوزوعە ئەوەی کە ئێمە ئەیکەین تەنها سەردانی شوێنەکانە و بڵاوکردنەوەی ڕێنماییە و چاودێری و پشکنین بۆ ئەو شوێنانە بکەین کە بزانین ڕێکاری خۆپارێزی یا مەرجەکانی تەندروستی پەیڕەوەکەن یان نا. زۆر باشە دەستەکانت خۆش بێ کاک ئازاد دوا ڕێنمایی تۆ یان دوا داواکاری تۆ بۆ هاوڵاتیان چیە؟ من داوا لە هاوڵاتیان ئەکەم تکایان لێ ئەکەم وەکو پێشووتر باسمان کرد ئەوانەی ئێمە پێویستە گرنگی بەین بە پاکوخاوێنی خۆمان کەسێتی خۆمان، ڕێکارەکانی خۆپارێزی، دەستکێش و ماسک بەکاربێنین بۆ ئەو شوێنانەی کە سەردانیان کەین، دوورکەوینەوە لە کەسانی تووشبوو، ئەگەر زانیمان کەسێک ئەعرازی نەخۆشیەکانی تیایە لێی دوورکەوینەوە، ئەگەر خۆشمان ئەو ئەعرازەمان تیا بوو بچین بۆ نزیکترین شوێن پشکنین بکەین بۆ ئەوەی کە بزانین ئایا ئەو هەڵگری ئەو ڤایرۆسە یان نا، خۆمان کەرەنتین نەکەین هەتا نەتیجەکەمان دەرەچێت، زوو زوو دەستمان بشۆین و وەکو باسم کرد گرنگی بەین بە پاک و خاوێنی خۆمان بۆ ئەوەی ژیانی هەموو لایەک پارێزراو بێت. دەستەکانت خۆش بێت زۆر سپاس بۆ ماندبوونی بەڕێزتان و سەرجەم ئەندامانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەت زۆر سپاس بۆ ئازاد نەبی نوێنەری تەندروستی لە قایمقامیەتی سلێمانی سپاس بۆ ئامادەبوونت بەڵێ خۆشەویستان وچانێکی کورت وەرەگرین و لەگەڵتان بەردەوام ئەبین. There are several measures you can adopt to protect yourself and others from getting the new coronavirus. Frequently clean your hands by using an alcohol-based hand rub product like a gel or wash your hands with soap and water. When coughing and sneezing, cover your mouth and nose with flexed elbow like this or use a tissue. If you use a tissue, discard it immediately into a closed bin. Avoid close contact with anyone that has fever and cough. And if you have fever, cough, and difficulty breathing, seek medical care early and share information about any recent travels with your healthcare provider. If you just have mild respiratory symptoms and no specific travel history, carefully follow the precautions I just explained and make sure you stay home until recovery. If you need more information on how to protect yourself from the new coronavirus, check the WHO website at who.int. ڤایرۆسی کۆرۆنا چۆن دەگوازرێتەوە، هەروەها چۆن خۆمانی لێ بپارێزین؟ کۆڤید 19 نەخۆشیەکی پەتاییە، بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تووشی مرۆڤەکان بوو بۆ یەکەم جار، لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە بە زۆری لە ڕێی ئەو دڵۆپانەی کە دەردەدرێن کاتێک تووشبوو قسە دەکات یان دەکۆکێت یان دەپژمێ. دڵۆپەکان لە سەر دەم یان لووتی کەسانی نزیک دەنیشن. دڵۆپەکان کێشیان زۆرە بۆ بڕینی مەودایەکی زۆر لە هەوادا، تەنها دەتوانن مەترێک گەشت بکەن و هەر زوو لەسەر ڕووکەشێکەوە بنیشن. بڵاوبوونەوەی لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر بە زۆری لە ڕێگای بەریەککەوتنی نزیکە. تا ئێستا کاتی مانەوەی ڤایرۆسەکە لەسەر ڕووکەشەکان نەزانراوە. بۆیە پێویستە زوو زوو ڕووکەشەکان پاک بکەینەوە بەتایبەتیتر لە کاتێ هەبوونی هاوسێیەکی تووشبوو. دەستەکان بەرکەوتەیان لەگەڵ ڕووکەش زۆرە کە دەشێت پیس بێت بە ڤایرۆسی کۆڕۆنا. بۆیە پێویستە دوورکەویتەوە لە دەستکاریکردنی چاوەکان، لووت، دەم، لەبەرئەوەی دەستەکان دەتوانن ڤایرۆسەکە لە ڕووکەشەکانەوە بۆ تۆ بگوازنەوە لە کاتی کۆکە یاخود پژمین دەم و لووتت دابپۆشە بە نوشتاندنەوەی ئانیشک یاخود بەکارهێنانی کلێنکس. ئەگەر کلێنکسێک بەکارهێنرا دەستبەجێ فڕێیدە تەنەکەی خاشاکێکی داخراو. باشترین ڕێگا بۆ خۆپارێزی لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بریتییە لە دەستەکانت پاک بکەیتەوە بە لێکخشاندنی ئەلکهول یاخود ئاو و سابوون. ئەگەر هاتوو ڤایرۆسەکە لەسەر دەستت بوو ئەوا لەناوی دەبات. تەندروست بمێنەوە و ڕێگربە لە بڵاوبوونەوەی کۆڤید 19. بەڵێ خۆشەویستان لە تەوەری دووەمی پرۆگرامەکە لەگەڵتان بەردەوامین ئەویش گفتوگۆکردن دەبێت لەسەر ترس و کاریگەریەکانی لەسەر کۆمەڵگا بزانین بخۆی ترس چییە و لە هەمان کاتدا جیاوازی لەگەڵ فۆبیا چیە و ئایا نیشانەی هەیە کە بەرامبەر بیناسێتەوانەیە بزانێت کە ئەم کەسەی بەرامبەری ترساوە یاخود دەترسێت یاخود ئەم کەسە تووشی فۆبیا بووە و لە هەمان کاتدا باس لە هۆکارەکانی دەکەین بزانین هۆکارەکانی ترسان یاخود ترس بۆچی دەگەڕێتەوانێ و لە هەمان کاتدا بە تایبەتی لەم کاتەیە و لەم بارودۆخی ئێستا کە ڤایرۆسی کۆرۆنا لە ناوە دوو قسە دەکرێت لەسەر ترس هەندێک کەس دەڵێن مەترسن لەبەر ئەوەی کە ترس کاریگەری دەرونی بەجێ دەیڵێ لە هەمان کادا هەندێکی تر دەڵێن نەخێر وا پێویست دەکا کە بترسن ئەگەر تا ڕادەیەکیش بێت لەبەرەوەی کە ئەگەر کەسێک نەترسێت خۆپارێزیەکان ئەنجام نادات و خۆی ناپارێزێت. بۆی کە بەوردی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین بە خۆشحاڵی ئەمڕۆ میوانداری جەزا ئەحمەدمان کردوە کە بەڕێزیان ڕایەنەری گەشەپێدانی مرۆیین. کاک جەزا سڵاو لێبێ. سپاس بۆ ئامادەبوونت. سڵاو لە بەڕێزتان و لە بینەرانیش، زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس، سپاس بۆ ئامادەبوونت. کاک جەزا ئەگەر سەرەتا لە ترس خۆیەوە دەست پێ بکەین بزانین ترس چییە یاخود بە چی دەوترێت ترس، چۆن ناساندنی بۆ بکەین؟ ئەکرێ بڵێین ترس بریتییە لە بارودۆخێک یان هەڵچوونێکی دەروونی کە گاریگەری نەرێنی یان ئەرێنی لەسەر مرۆڤ دروست ئەکات و لە کەسێکەوە بۆ کەسێکی تر ڕێژەکە ئەگۆڕێت. ئەمە وەکو پێناسەیەک یان ناساندنێکی سادە بۆ ترس. باشە جیاوازی لەگەڵ فۆبیایا چیە؟ لە ڕاستیا فۆبیا بریتیە لە حاڵەتێکی تۆقاندن یان حاڵەتێکی بەرز لە ترس مەسەلەن کە بە شێوەیەک کە ئەو کەسە ڕاستەوخۆ پێویستی بۆیە کە سەردانی نەخۆش سەردانی کەسانی پسپۆڕی دەروونی بکات بۆی بارودۆخەکەی دیاری بکرێت و چارەسەر بکرێت. بەڵێ باشە هیچ نیشانەیەک هەیە لە کەسێکا کە ترسابێت یاخود فۆبیا عەقڵی تووشی فۆبیا بووبێ کەسێک بتوانێت بەرامبەرەکەی بخوێنێتەوانێ یاخود بەرامبەرەکەی بناسێت بەوەی کە ئەم کەسە تووشی فۆبیا بووە؟ زیاتر من پێم خۆش بوو لە چوارچێوەی ترسا بین بۆ نمونە ئەگەر کەسێک ترسا بێت ئەم کەسە قەلەقە باشە نیشانەکانی بۆ نمونە یەکێ لە نیشانەکانی بریتییە لەوەی کە کەسەکە لەوە چێ لە زۆربەی کاتەکانە مەسەلەن قەلەق بێت تۆ هەستی پێکەی کە ئەم کەسە لە ڕووی دەروونیەوە جێگیر نییە، لە ڕووی دەروونیەوە کێشەی هەیە. و ئەکرێت بڵێین کە قەلەقی یەکێکە لەو لەو نیشانەکانی. خاڵێکی تریش کە لەو کەسانە تا دیاریە بریتییە لەوەی کە توانای بڕیاردانیان نییە مەسەلەن ئەترسن کە شتەکان یەتە پێشەوە نە ئەتوانێ بڕیار بیان نە بە باشە نە نە بە خراپە بەڵام ئەکرێ بڵێین یەکێ لە دەرکەوتەکان یان نیشانەکانی ترس کە ئەمڕۆ ئێمە ئەتوانین هەستی پێ بکەین بریتییە لە قەلەقی یان دڵەڕاوکێ. بەڵێ باشە هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوانێ؟ سەبارەت بە هۆکاری ترس زۆر هۆکارێکی یان بڵێ چەند هۆکارێکی دیاریکراوی هەیە بۆ ئەوەی کە وا لە کەسێک بکات تووشی ترس بێت؟ لە ڕاستیا زۆر هۆکار هەیە کە وا لە مرۆڤەکان ئەکات کە بترسن و پێویستە ئەوەشمان لە یاد نەچێت کە خۆی ترس شتێکی سروشتییە بەڵام ئەوەی کە وا ئەکات کە ترس ناسروشتی بێ بریتییە لەوەی ئەو کاتەی کە ترس کۆنترۆڵی مرۆڤ ئەکات. چونکە مرۆڤ پێویستە خۆی کۆنترۆڵی ترسەکانی بکات نەک ترسەکانی کۆنترۆڵ بکەن. لە چ کاتێکا ترسەکە کەسەکە کۆنترۆڵ ئەکات؟ لە کاتێکا کە مرۆڤ کەسایەتیکی لاوازی هەبوو، لە کاتێکا کە مرۆڤ کەسێکی قەلەق بوو، لە کاتێکا کە مرۆڤ ترسی هەبوو بەرامبەر بە شتەکان، ئەمە وا ئەکات کە ترس کۆنترۆڵی ئەو کەسە بکات و تووشی حاڵەتێکی دەروونی ناجێگیری ئەکات. بەڵام من وەکو ئاماژەم پێکرد ترس تەنها ئێمە نابێت لەوە بکەین کە ترس تەنها لایەنی نێگەتیڤی هەیە بەڵکو ترس لە پاڵەوەی کە لایەنی نێگەتیڤی هەیە لایەنی پۆزەتیڤیشی هەیە بۆ نمونە کاتێک کە کە تۆ ئەچیتە سەر بینایەکی بەرز بینایەک مەسەلەن 20 قات بێ یان 15 قات بێ کە سەیرێکی خوارەوەکەی هەست بە جۆرە ترسێک بکەیت ئەمە ئەو هەستەیە کە هەستی خۆپارێزیە مەسەلەن ئەم ترسە مەسەلەن هەستی خۆپارێزیە ئەمە لایەنە ئەرێنەکەیەتی بەڵام لە هەمان کاتا هەنێ جار لەوە چێ ترس وامان لێ بکات ئێمە هەست بە قەلەقی بکەین ترس وامان لێ بکات کە نەتوانین بڕیار بێن ترس وامان لێ بکات کە خۆمانمان لەسەر هیچ مەوزوعێک بۆ ساغ نەکرێتەوە ئەم ئەمە کێشەکە لەو کاتە کە ترس دروستی ئەکات من بڕوام بۆ هەیە کە ترس کە تۆ ئاماژە و بۆ کرد کە هۆکارەکانی چی بن لەوەچێ دنیایەک هۆکاری هەبێ هەنێ هۆکاری هەبێ پەیوەندی بە خودی کەسەکەەوە خۆیەوە هەبێ هەنێ هۆکاری هەبێ پەیوەندی بەو ژینگەوە هەبێ کەم کەسە تیایاژی زۆر جار مەسەلەن ئێمە کەواتە ژینگەش کاریگەری هەیە لەسەر. بەڵێ بێگومان ئێمە ئێمە بەشێکین لەو ژینگەیە کە تیایاژین بۆ نمونە من یان تۆ یان هەر بەڕێزێکی تر بەشێکین لەم کۆمەڵگایە ئۆتۆماتیکی ئەم کۆمەڵگایە کاریگەری لەسەر ئێمە دانێت و ئێمەش کاریگەریەکی زۆر کەم لەوە چێ لەسەر ئەم کۆمەڵگایە دابنێین لەبەرئەوەی ئێمە تەنها تاکێکین کۆمەڵگە زۆرە جەمعە بەڵێ ژینگە کاریگەری لەسەری لەسەر هەیە بۆ نمونە ئەگەر تۆ مناڵێک بێنیت وای پەروەردە بکەی مەسەلەن لە ئاژەڵ بترسێ گریمان ئەم ئەم مناڵە هەر بە بەردەوامی هەروای لێ هەروایە لە ئاژەڵ ئەترسێ بە پێچوانەوە مناڵێکی تر بێ لە لادەیەکا بێت لە ناو ئاژەڵا ژیا بێت تەماشاکەی ئەم منداڵی کە کە لە ناو لە لادێ ژیاوە هیچ ترسێکی نییە لە ئاژەڵ باوشی پیاکە لە ئامێزی ئەکرێت جۆرێک لە پەیوەندی و هارمۆنی دروستە بێ لە نێوانیانە. کەواتە ئەتوانین بڵێین سەرەتای دروست بوونی ترس لە مرۆڤدا ئەگەڕێتەوە بۆ مناڵی؟ یاخود ئەکرێ لە هەر تەمەنێکا بێت تووشی ترس ببێت؟ نا ناکرێ ئێمە ڕاستەوخۆ بڵێین کە ترس ڕاستەوخۆ هەر لە مناڵیەوە دروست ئەبێت لە هەموو تەمەنەکانا ترس ئەکرێ وجودی هەبێ بە پێی ڕێژەی جیاجیا زۆرێک لە توێژینەوەکان پێیان وایە مرۆڤ تا گەورەتر بێت تا تا زیاتر گەورەتر بێت بە تایبەتی لە هەرزەکاری و لەو قۆناخانەی دواتردا زیاتر مەسەلە نیشانەی ترسی تیا دەرەکەوێت ئەمەش پەیوەندی بۆ هەیە کە زیاتر تووشی لە دڵەڕاوکێیەکە و مەوزوعانیان ئەو بابەتانەی کە هەیە. بەڵێ. هەروەکو بەڕێزێ باسی کەواتە دایکان و باوکان یا بڵێ پەروەردەی مناڵ کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کەسایەتی ئەم مناڵە یاخود ئەم کەسە کەسایەتێکی بەهێز بێت و نەترسێ. بیزەبت ڕاستە، پەروەردە ڕۆڵێکی گرنگ و کاریگەر ئەبینێ لە بونیادنانی کەسایەتی مرۆڤدا. ئەگەر منداڵێک پەروەردەیەکی تەندروست بکرێت، بێ گومان ئەوە منداڵێکی تەندروست و منداڵێکی لێ دەرەچێت کە ئەتوانێت کۆنترۆڵ و تەحەکومی ترسەکانی خۆی بکات و بە پێچەوانەشەوە ئەگەر منداڵێک پەروەردەیەکی ناتەندروست بکرێت و پێی مەڵێ ئەمە نابێ وا بکەی ئەمە وایە ئەمە وا نییە مەسەلەن بەسم بە لایەنە نەگەتیڤەکەی هەیە زۆر گرنگە تۆ ڕێنمایی مناڵەکە بکەی بە شێوەیەکی باش کە ئەمە شتە ڕاستەکانە و ئەمە شتە هەڵەکانە بەڵام ئەگەر هاتوو پەروەردەیەکی ناتەندروست و کروات لێکرد کە لە هەموو شتێک بترسێ لە مرۆڤ بترسێ لە دەوروبەر بترسێ ئەم مناڵە مناڵێکە بێ کە گەورە بوو ئەچێتە حاڵەتێکەوە کە گومان لە هەموو شتێکە مەسەلەن بەڵێ کە ئەمەش خۆی لە خۆیان وردە وردە ئەبێتە هۆی دروستبوونی هەنێ نیشانە تیا کە بەرەو نەخۆشی دەروونی ئەبات. باشە ئەگەر بە شێوەیەکی گشتی باسی کۆمەڵگای کوردی کەین تاکی کۆمەڵگای کوردی ترسنۆکە یاخود نا؟ ئەمە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ بەڵام ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی جەنەڕاڵ وەریگرین و دیقەت بیەین مەسەلەن تۆ دیقەتی دەوروپشت بیە من دیقەت بیەم کەسێکی تر دیقەت بیە لەو چێ زۆر هەنێکمان یان زۆرینەمان بگەنە ئەو ڕاستیەی کە تاکی کۆمەڵگەی کوردی تاکێکی بەهێز نییە تاکێکە ئەترسێ لە خێزانە ترسێ لە دراوسێ ترسێ لە کۆمەڵگا ترسێ لە دەوروبەرە ترسێ کاتێکە ئەم هەموو ترسی تایە بۆیە لە زۆربەی مەوزوعەکانا بە ئاسانی بڕیار نایەن توشی جۆرێ لە قەلەق بوون ئەبێ مەسەلەن ئەڵێ ئەی من حساب بۆ کۆمەڵگاکەم حساب بۆ دەور و پشتەکە ئەمە وای لێکات کە هەندێک جار وای کردووە خەڵکانی ئێمە خەڵکانێکی قەلەق بن مەسەلەن تۆ زۆر بە دەگمەن کەسێک بدۆزیتەوە خاوەنی بڕیاری خۆی بێ وەکو خودی خۆی بێ مەسەلەن هەمیشە خەڵکەکە واکا حەزەکات بەو شێوە بێ کە خەڵکی ترەوەیە بەو شێوەیە کە برادەرەکەیەوێ بەو شێوەیە کە شوێنی کارەکەیەوێ بەو شێوەیە دراوسێکانی پێیان خۆشە بەو شێوەیە کە کۆمەڵگا ئەوێ ئەمش تەنها لە پێناو یەک شتایە لە پێناو وایە کە کەسێکی خوازراو و قبوڵکراو بێ لە کۆمەڵگا. کەواتە ئەو ژینگەی کە پێشتر باست کرد ژینگەی ناو هەرێمی کوردستان یان ژینگەی کۆمەڵگەی کوردی و ئەو بارودۆخانەی کە کورد پێی تێپەڕ بووە ئەتوانین بڵێین هەموو ئەوانە کاریگەری هەیە لەسەر تاکەکان؟ لە ڕاستیا بارودۆخ و ئەو ڕووداوانەی کە لە ژیانی هەر کەسێکمانا ڕوو ئەدات یان چی ئێمە بەشێک بین لێی یان چی کاریگەری بخاتە سەر ژیانی ئێمە یان دایک و باوکمان ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر ئێمە و ئەگوازرێتەوە. بۆ نمونە ئەگەر تەماشا بکەی تاکێکی وڵاتێکی ئەوروپی و تاکێکی وڵاتێکی وەکو سویسرا وەرگری مرۆڤێکە ناتوانێ ئازاری ئاژەڵێ بیات ناتوانێ ئازاری گیانەوەرێ بیا لەبەرئەوەی ژینگەکەی ژینگەیەکی هێمنە ژینگەیەکی خۆشگوزەرانە ژینگەیەکی تەندروستە بەڵام ئەگەر تاکی ئێرە وەربگری هەر لەو کۆڵانانە مەسەلەن تەماشا بکەی پشیلەیە بڕوا لەوە چێ چوار مناڵ پێنج مناڵ دوای کەوێ مەسەلەن ئەمە پەیوەندی بەو ژینگەوە هەیە لەبەرئەوەی ئەو ڕووداوانە و ئەو حەدەسانە و ئەو پەروەردەی کە هەیە ئۆتۆماتیکی وای کردووە لەم کەسە لەم مناڵەیان ئەگەر ئەم نمونە بێنەوە بۆ گەورەتر ئۆتۆماتیکی ئاراستەی بکات. بەڵێ باشە کاک جەزا ئەو ڕووداوانەی کە ڕوو ئەیات یاخود بە شێوەیەکی تر ئەگەر بڵێم مەرجە ئەو کەسەی کاتێک کە لە شتێک کە ترسێت ڕووداوێکی بەسەر هاتبێت بۆیە وا ئەکا وا لەو کەساکە کە لەو شتە بترسێ بۆ نمونە هەنێک کەس هەیە کە هەتا ئێستەش ناتوانن بە مەسعەدا بڵێ بچنە ناو مەسعەدان یا بە قادرمەی کارەباییە یاخود نزیکی ئاو بێتەوانێ کە ڕەنگە ئەمە بڵێ لە ژیانیا وا نەبوو بێت کە ئاو مەترسیەک بۆ ئەم کەسە دروستکە بەڵام لێی ئەترسێت ئەمەیان هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ مەرجە ڕووداوێکی بەسەر هاتبێ؟ ئەبێ ئێمە بە دوو شێوە لێکدانەوەی بۆ بکەین هەنێ مرۆڤ هەیە ڕووداوێکیان بەسەرایەت ئەم ڕووداوە واکە کە بێتە زەربێک یان زەبرەیەکی دەرونی بۆم کەسە ئۆتۆماتیکی ڕاستەوخۆ کاریگەریکی نەگەتیفی وا گەورە دروستەکە لەسەر ژیانی بۆ هەموو ژیانی یان بۆ ماوەیەکی زۆر زۆر لە ژیانی ترسی لەم شتە هەیە بۆ نمونە ئێمە نمونەمان هەیە خەڵک لە کیمیابارانی هەڵەبجە مەسەلەن لە شوێنێکا کە ڕۆشتووە حەدەس وە تاکو ئێساش ئەگەر بەو شوێنە بڕواتەوە مەسەلەن ئەبورێتەوە یان تووشی بارێکی دەرونی زۆر زۆر ناخۆشە بێ ئەمە دەرەنجامی ئەم کەسەیە ئەو شتەیە کە ئەم کەسە بۆ حاڵەتا تێپەڕیوە بۆ نمونە خەڵکمان هەیە لە مەسعەدا تووشی حاڵەتێک بۆ مەسعەدەکە وەساوە یان کەوتۆتە خوارو یان شتێ وای لێکردووە مە بە هەموو تەمەنی لە مەسعەدە بترسێ هەر کە بەلاشیا بڕوا مەسەلەن جۆرە لە ترسێکی هەیە لەبەرەوەی وێنەیەک لە ناو مێشکی ئەم کەسا دروست بووە وێنەیەکی نەگەتیڤە بۆ ئەو شتە لە کاتێکا کە تۆ وێنەیەکی نەگەتیڤ بۆ شتەکان هەبوو ئەمە واکە زۆرینەی جار ئەگەر تەحەکوم و کۆنترۆڵی تۆ خۆت نەکەی لێی بترسی لە شتەکان. بەڵام لە ڕاستیا ئەمانە هەمووی چارەسەرەکرێت مەسەلەن شتێک نییە کە بڵێ چارەسەر ناکرێت بۆ لەبەرەوەی مرۆڤ کاهینێک یان بوونەوەرێکە توانای چارەسەرکردنی کێشە دەروونیەکانی خۆی هەیە بە مەرجی یارمەتیدانی دەوروبەر و خەڵکانی تر مەسەلەن ئەکرێ دکتۆرێکی دەروونی بێت مەسەلەن ئەم کەسانەی کە ترسیان لە مەسعەدە هەیە یان ترسیان لە شتێکی تر هەیە بە تێپەڕبوونی قۆناغ چارەسەریان بۆ بکە بۆ ناکرێتەوە بۆ من ترسم هەیە لە ئاو سەرەتا تۆ ناکرێ ئەم کەسە مەسەلەن لەوە چێ فڕی بێتە ناو ئاوێک کە تووشی هەنێ حاڵەتی دەروونی دنیایەک نەخۆشی و شتی تر بێ سەرەتا پێویستە تۆ ئەم کەسە ڕوونی بکەیتەوە کە ئاو ئەم هەموو لایەنە باشەی هەیە ژیان بەبێ ئەو نابێ یان مەسەلەن ئاو مەسەلەن 60% تا 70 شتێکی وایە گەر هەڵە نەبم جسمی مرۆڤ پێکهێنێ ئێمە بەشێکین لە ئاو کاتێک کە تۆی شتە جوانەکانی ئەم شتە باسەکەی و پاشان وێنەیەکی وا لە مێشکی ئەم کەسا دروستەکەی ئەو وێنە negative ەی کە لە مێشکیا دروست بووە تۆ پێویستە ئەو وێنەیە بگۆڕی لەبەرەوەی هەتاوەکو ئەو وێنەیە نەگۆڕی ناتوانانی وا لەم کەسە بکەی مەسەلەن ترسەکەی بشکێ چونکە ئەم وێنەیەکە لەوەشێ ئەم کەسە وێنەکە زۆر زۆر تۆخ بووبێتەوە بۆ ئەزمونێک کە هەیەی کاتێکی زیاتری بوێ لە کەسێکی ترکە وێنەیەکی کاڵ هەبێت. باشە ترس ئاستێکی دیاری کراوی هەیە کە لە کەسێکا دەربکەوێت وا پێویست کات کە لەم ئاستەیا چارەسەر بکرێت یاخود کەسانی پسپۆڕ بیبینن ئاستێکی دیاری کراوی هەیە؟ لە ڕاستیا. هەروەکو لە سەرەتا باسی ئەوەت کرد کە وتت ترس شتێکی سروشتیە لە کاتێکا لە چ کاتێکا بێتە ناسروشتی؟ لەو کاتە ئەبێتە ناسروشتی کە ترس تەحەکوم بە تۆ بکات تۆ ترس و هەبێ لە هەموو شتێک ئێمە خەڵکمان هەیە زۆربەی کات مەسەلەن گەنجمان هەیە پرسیاری لێکەی ئەڵێی بۆ زەواجو نەکردووە ئەڵێ و ئەترسم ناتوانم سیقە بکەم بۆ خەڵکانی لەو چێ داواکاریشی زۆر زۆر بێ مەسەلەن ئەڵێ من ناتوانم سیقە بکەم بۆ خەڵکان ینی ناوێرە بڕیار بە ناتوانێ بڕیار بێ هۆکەی چییە کە ناتوانێ بڕیار بێ لەبەرەوەی کە ئەترسێ ئەمە نیشانەیەوەیە ئەم کەسە بەبێ ئەوەی کە خۆی ئاگادار بیان ئاگادار نەبێت ترس تەحەکوم بە ژیانی ئەم کەسەوەکە ئێمە بڕوامان بۆ هەیە لەم ژیانە مرۆڤی باشەیە و مرۆڤی خراپ هەیە ناکرێ هەموو ئەو خەڵکانەی کە مەسەلەن تۆ ئەیبینی تۆ ترس و لێیان هەبێت احتیمالی هەیە من یان تۆ یان هەر کەسێکی تر دنیایەک ئەزمموی ناخۆش و خۆشیشمان هەبێت بەڵام ئەگەر تۆ هاتێر تەرکیز و لەسەر ئەزمونە ناخۆشەکان و بەرامبەر بە مرۆڤ وات لێ هات ڕوئیایەکی negative وە بۆ مواکە تۆ سیقە بە شتێ نەکەی ئەمە حاڵەتێکی دەرونی ئەم ترسە زۆر زۆرە بێت وای لێت کە بێ بە شتێکی ناسروشتی بۆ نمونە زۆر زۆر ئاساییە ئەگەر کەسێک لە پڵنگێ بترسێ مەسەلەن بەڵام ئاسایی نییە لەبەرەوەی کە ئەوترێت یاخود وا ناسێنراوە کە بڵێن ئاژەڵێکی دڕندەیە لەبەر ئەوە نا پەیوەندی بۆ نییە پەیوەندی بە سروشتی پڵنگەکە خۆیەوە هەیە مەسەلەن پڵنگ ئاژەڵێکە ناتوانێت بیر بکاتەوە وەکو من و تۆ بۆیە هەموو کاتێک گەری هەیە هێرش بکاتە سەر تۆ مەسەلەن بەڵام ئاسایی نییە مەسەلەن کەسێک تۆ لە هەموو شتێ بترسی لە برادەرەکەت بترسی لە جادە بترسی لە چوونە دەرەوە بترسی چونکە ئەگەر هات و تۆ ئەم هەموو ترسانەت هەبوو ئۆتۆماتیکی وات لێیە ئەم ترسانە تەحەکوم بە ژیانی تۆوەکەن وە هەر کاتێکیش کە ترسەکان تەحەکومیان بە ژیانی تۆوە کرد وەکو ئاماژەم پێ کرد پێشتر تووشی قەلەقیت ئەکا تووشی دڵەڕاوکێت ئەکا وات لێکە کە نەتوانی تۆ بڕیار بدەی. بەڵێ زۆر باشە کاک جەزا گەڕێمەوە لای بەڕێزت لەگەڵ تا بەردەوام بین ئەچینە لای پەیامنێرمان فەرحان حەمەخان کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمانە پێم وابێت هەڵمەتێکی خۆپارێزی لە شاری هەڵەبجە بەڕێوەچێ فەرحان سڵاو لێبێ و بەیانیت باش هەڵمەتەکە چییە و چۆن بەڕێوەئەچێت؟ چ نورم کاتی تۆ و تەواوی بینەرانی گەلی کوردستان باش دیارە ئەمڕۆژ لە پارێزگای هەڵەبجە کۆمەڵێک هەواڵ و زانیاری و چالاکی هەن لە دیارترین زانیاریەکان بەداخەوە ڕێژەی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا لە پارێزگای هەڵەبجە بەرەو هەڵکشان دەڕوا تاوەکو ئێستا دە حاڵەتی توشبوون بە ڤایرۆسەکە لە ناو پارێزگای هەڵەبجە تۆمار کراون ئەمە و سەرەڕای ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان تا ئەم ساتە بودجەیەکی پێویستی وەهای نەناردووە کە بەدەم نەخۆشەکانەوە بن و لە نەخۆشخانەی وەفا کە لەلایەن ژمارەیەک لە سەرمایەدارانی هەڵەبجەوە دروستکرابوو کێشە و گرفتی دابینکردنی پێداویستی و کەرەسە پزیشکیەکان هەیە کە ئەمانە هەمووی مەترسین بۆ ئەوەی کە پێدەچێت کە توشبووان و هەڵگرانی ڤایرۆسەکە ئەگەر لە حاڵەتێکا زیاد ببن نەتوانرێت وەک پێویست کۆنترۆڵ بکرێت ئێستا من لە ڕێکخراوی نوێم لێرە ژمارەیەک لە کچانی ڕێکخراوەکە هەستاون بە دروستکردنی دەمامک، ئەم دەمامکانەی کە من ئێستا بەکارم هێناوە ئەمڕۆ بەبێ بەرامبەر لە ناو بازاڕی هەڵەبجە وەکو هەڵمەتێکی وشیاری دابەشی دەکەن بەسەر هاوڵاتیاندا. بۆ وەرگرتنی زانیاری زیاتر ئێستا یەکێک لەمان دەدوێن گەشاو خان ئەگەر بێیت ئێرە پێم بڵێن ئەم دەمامکانەتان. چۆن چۆنی دروست کردووە، کێ هاوکاری کردوون و ئەمڕۆ بەسەر کێدا دابەشی دەکەن؟ بەڵێ ئێمە ڕێکخراوی وادی بۆ ئەوەی ئەوەی کە بڕی 3000 دەمامک دروست کەین لە ڕێگەی ئەوەشەوە ئێمە کۆمەڵی خانم دەمامکانمان دروست کردو ئەمڕۆ بە خۆبەخشانە لە ئەو شوێنانەی کە پێویستە و ئەوانەی کە تێکەڵیان لەگەڵ خەڵکە زیاترە ئێمە بە خۆبەخشانەیان بەو کەسان. باشە لەناو بازاڕا چ پەیامێکتان بۆ خەڵک هەیە بە تایبەت لە هەڵەبجە کە قەدەغەی هاتوچۆ نەکراوە خەڵکێکی زۆر لەناو بازاڕن؟ هیوادارم پابەندبوونیان زیاتر بە ڕێنمایە تەندروستییەکان بێت و زیاتر دوورکەونەوە لەو شوێنە قەرەباڵخیانە و دەمامک و پێداویستیە تایبەتیەکانی ڕێنمایی جێبەجێ بکەن. بەڵێ پێم وابێ ئەم تورەکەیەش ئەگەر بەرزی کەیتەوە هەر خۆتان دروستان کردوە تورەکە کە چیە؟ بەڵێ ئەمە ئاماژەیە بۆ تەندروستی لە ژینگە، ئەمیش بە هەمان شێوە ئێمە پێش دروستکردنی دەمامکان بڕێک لەم تورەکانەمان دروست کرد هەرێکیان بە بڕێکی دیاریکراو ئەوش بە هەمان شێوە لە شوێنە گشتیەکانا دابەشمان کرد هەنێکیان بە خۆبەخشانە. پەیامەکە ژینگەییە زیاتر. بەڵێ بەڵێ زیاتر ژینگەیە لە ڕووی ژینگەیەوە ئەویش تەندروستی بۆ ژینگە بگەڕێنینەوە زیاتر. باشە ئەم ئەمڕۆ هەڵمەتەکەتان بەس لە ناو بازاڕە بێ یاخود سەردانی شوێنی تر ئەکەن بۆ ئەوەی دەمامک دابەش بکەن؟ تا ئێستا دیاریمان نەکردووە بیزەبت لە چ شوێنێکە بەڵام ئەچینە ناو بازاڕەکەوە بۆ ئەوەی بزانین چ شوێنێک زیاتر پێویستیەتی ئێمە لەویا زیاتر خۆبەخشانە دەمامکەکان دابەش ئەکەین. سوپاس بۆ ئێوەش. بەڵێ سنوور ئەمە زانیاریەکان بوون لەسەر کاری ئەم خانمانە دیارە پاش کەمێکی دیکە و لەناو بازاڕی هەڵەبجە دابەشی دەکەن بەسەر هاوڵاتیانە بە ئومێدی باڵێن تەندروستیەکی باش بۆ هەموو لایەک من ئەگەڕێم بۆ لایەوە. سپاس بۆ پەیامنێرمان فەرحان حەمەخان کە بەشێکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بووی سپاس بۆ تۆ سپاس بۆ میوانەکە سپاس بۆ زانیاریەکانت بەڵێ خۆشەویستان ئەگەڕێمەوە بۆ لای میوانەکەم و درێژە بە گفتوگۆکانمانین کاک جەزا ئەگەر باسێک لەوە کەین کە لە سەرەتا باسی ئەوەت کرد کە نیشانەکان و باس لە هۆکارەکان کرد باست لەوە کرد کە ترس کاریگەری دەروونی هەیە ئەکرێت بڵێین ترس جگە لە کاریگەریە دەروونیەکانی کاریگەری جەستەیشی هەیە یاخود مرۆڤ تووشی نەخۆشی جەستەییەکات؟ لە ڕاستیا ئەوەی کە تەحەکوم بە جەستەی مرۆڤەوە کا بریتیە لە دەروونی بریتیە لە ناو ناخی ئەم مرۆڤە خۆی واتە ئەو پەیامانەی ئەگەر تۆ پەیامێکی پۆزەتیڤ بۆ لەناو دەروونتا بێ لەناو ناختا بێ ئەمە ئۆتۆماتیکی ڕەنگدانەوەیە بێ لەسەر جەستەی تۆ بەڵێ ترس کاریگەری ڕاستەوخۆی لەسەر جەستە هەیە ئەمە وای کردووە لە هەنێک مرۆڤەکانە بێتە هۆی ئەوەی کە ئەم کەسە تووشی هەنێ نەخۆشی جەستەیی بێت و لەبیریشمان نەچێت ترس کاریگەری زۆ زۆ گەوراکات لەسەر چاکبوونەوەی نەخۆشەکان ئەو چاکبوونەوەیان چاک نەبوونەوەیان ئەو ئەو نەخۆشانەی کە ئەترسن و بڕوایان بۆ هەیە کە چاک نابنەوە هەر چاک نابنەوە یان زۆر زۆر درەنگ چاکە بنەوە بە پێچەوانەوە ئەو نەخۆشانەی کە ناترسن و بڕوایان بەوە هەیە لەو نەخۆشیەی کە تووشیان بووە چاک ئەبنەوە توانیویانە کۆنترۆڵی ترسەکانی خۆیان بکەن توانیویانە زاڵ بن بەسەر ترسەکانیانە چاک ئەبنەوە من نمونەیەکت بۆ ئەمە بۆ کاتی ڤایرۆسی کۆرۆنا زۆر گونجاوە. بیزەبت پێش ئەوەی بێنە سەر کۆرۆنا نمونەیەکت بۆ گێڕمەوە پێش ئەوەی بێمە ئێرە بەدوای شتی عیلمیا گەڕام زانستیا گەڕام لەسەر ترس چۆن کاریگەریە کاتە سەر نەخۆش باسی وەک کرا کەسێک یەت نمونەیەک هێنێتەوە ئەڵێ کەسێک ئەچێ بۆ نەشتەرگەریەک لە نەخۆشخانەیەک بەڵێ لەوێ پاکەرەوەکە پێڵێت ئەڵێت پێم بڵێ تۆ چۆن توانیتە ئەم قەنەعەت بەم دکتۆرە بێنیت کە ئەم نەشەگەریە بۆ تۆ بکات لە کاتێکایە کە ئەم دکتۆرە زۆ زۆ خڕەباڵەخە و بازداران کەس ئەیانەوێت کە ئەم دکتۆرە نەشەرگەریان بۆ بکە ئەم دکتۆرە هەزاران نەشەرگەری کردووە هەموو نەشەرگەریەکانی سەرکەوتوو بووە باش دوای تێپەڕبوونی کات ئەم نەخۆشە ئەتوانێ لە نەخۆشەکەی کە نەخۆشیی مەترسیدارە چاک بێتەوە. لە ڕاستیا ئەو کەسەی کە پاک پاکەرەوە و ڕۆڵی پاکەرەوەیەکی گێڕاوە لەوێ ئەو کەسە دکتۆرێکی دەروونی بووە. ئیشی بریتی بووە لەوەی کە بڕوابوون بەخۆ لەناو ئەو نەخۆشانە دروست بکا بۆی کە دوای ئەو نەشتەرگەریە قورسە بڕوای تەواویان بەوە بێت چاکە بنەوە هێزێکی دەروونی و وزەیەکی وایان هەبێ کاریگەری بکاتە سەر جەستەیان و جەستەیان خۆی ساڕێژ بکا مەسەلەن چاک بنەوە دوای نەشتەرگەریەکە. کەواتە لایەنی دەروونی کاریگەری ڕاستەوخۆی هەیە نمونەیەکی ترت پێ ئەڵێم زۆر کەس هەیە مەسەلەن تەماشاکەی نازانم بڵین قەڵەوە باش ئەم کەسە ئەگە بڕای بۆ هەبێ ئەتوانێ خۆی زعیف بکات پامێکی وا لەناو دەروون و ناخی خۆیان وا بکات چەکەرە بکات بنێرێت ئۆتۆماتیکی ئەم کەسە بە تێپەڕبوونی کات وردە وردە ئەتوانێت کۆنترۆڵی جەستەی خۆی بکات و زەعیف بێت پێچەوانەوە ئەگەر هەمان کەسێکی ترمان هەبێ ئەم کەسەی تر بڕوای بۆوە هەبێت کە مەسەلەن ئەو هەر بە قەڵەوی ئەمێنێتەوە و هەر قەڵەوە بێت و چی بخوا قەڵەوە بێت و بۆ نانێ کەسێ ئەڵێ بابە من ئاویش بخۆم قەڵەوە بم. ئەمە وا کام کەسە هەر ئەوەی لای خۆی دروست بیزەبت مرۆڤ توانای تەحەکومکردنی بەسەر جەستەی خۆیان هەیە لە ڕێگەی دەروون و ناوناخی خۆیەوە. یاخود هەندێک کەس هەیە لەوانەیە کاتێک کە ئەوێ کارێک بکات لەو کارە ئەترسێ ناوێرێ بڕیاری لەسەر بە ترسەکەی وای لێ کات کە نەوێرێ بڕیار بات. بەڵێ بێگومان ترس کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ئەوەی کە کەسێک بە زووی بڕیار بێ یان بڕیار نەیە بۆ نمونە ئەو کەسانەی کە ترسن هەمیشە درەنگ بڕیارەیەن و زۆر جار واشیان لێیە بڕیارەکانیان ئەوەندە لەژێر کاریگەری ترسەکان ئابێ بڕیارێکی تەندروست نابێت. تەندروست نابێت. بەڵام ئەو کەسانی کە تەحەکومیان کردووە یان کۆنتڕۆڵی ترسەکانی خۆیانیان کردووە ئەمانە وایان لێیەت کە بڕیارەکانیان تەندروستە بێت و بە شێوەیەکی سروشتیش بڕیارێن مەسەلەن وەکو ئەو کەسی تر نییە کاتێکی زۆر زۆری بوێ بۆ بڕیاردان. باشە ئەگەر کەسێک بیەوێت کۆنترۆڵی ترسی خۆی بکات پێشی کە بچینە سەر چارەسەرەکان چۆن کۆنترۆڵی ترسی خۆی بکات خۆی کۆنترۆڵی بکات؟ ئەمە کەوتۆتەوە سەر کەسەکە خودی خۆی لەوە چی ئەم کەسە بتوانێت خۆی بە ناردنی پەیامی ئەرێنی ڕۆژانە بۆ خۆی من ئەتوانم کۆنترۆڵی ترسەکانی خۆم بکەم من ئەتوانم بەسەر ترسە زاڵ بم من ئەتوانم سەرکەوتوو بم تیایا بەم پەیامە دەروونیانە بتوانێت کۆنترۆڵی خۆی بکات بەڵام هەنێ خەڵک هەیە ترسەکانیان گەورەترە لە خۆیان ئەمە مشکیلەکە دروستەکە لێرەدا لەو چیم کەسانە پێویستیان بە ڕاوێژکاری کەسانێکە بێ کە شارەزایی دەروونی بن یان ڕاوێژکاری دەوروبەریان هەبێ لە ڕاستیا زۆر پێویستە ئەو ڕاستی دان بەو ڕاستیا بنین کۆنترۆڵی ترسەکان لە زۆربەی حاڵەتەکانە بە تاکە کەسێک خۆی ناکرێ پێویستە دەوروبەریشی هاوکاری بکە پێویستە خێزانەکەی هاوکاری بکە پێویستە هاوڕەکانی هاوکاری بکە پێویستە و ژینگەی تیاتی هاوکاری بکە شوێنی کارەکەیەتی جا یان هەر جێگەیەکی ترە بەڵام بەداخەوە ئێمە لەبەرەوەی بە شێوەیەکی گشتی خەڵکانێکمان هەیە خەڵکی ئەم وڵاتە خەڵکانێکن ئەتوانم بڵێم تا ڕادەیەک خەڵکانێکن ئەترسن لە بەرەو پێشن ئەترسن لە تاقیکردنەوەی شتی تازە ئەترسن ئەم ترسانەش دەرەنجامی لەوەچێ بەشێکی پەیوەندی بە background ی ئەمانەوە هەبێ بەشێکی پەیوەندی بە خێزانەوە هەبێ بە ژینگەوە هەبێ یان بەو پەروەردەوە هەبێ کە تیایا پەروەردە کراون کاتێک کە مرۆڤ ترسا زۆر زەحمەتە بەرەو پێشەوە بڕوات لە هەمان کاتە هەنێ خەڵکی تریشمان هەیە یانی ئەمە ڕای خۆم بوو کاڵێم کەینە بەڵام هەنێ خەڵکی تریشمان هەیە ئەڵێ نە زۆر چا ترس ئەکرێ پاڵ بە مرۆڤەوە بنێ مرۆڤ بەرەو پێشەوە بنێ بۆ نمونە چۆن؟ ئەها بڵێ چۆن ئێمە زۆر باسی negative مان کرد ئەڵێن ترس پەیامی positive یش هەیە خوێنکارێک ترسی لە مستەقبەلی خۆی هەیە بەڵام مە ترسێکی زۆر گەورە ناکە ترسەکەی کۆنترۆڵی بکە ئەمە وای لێکا لە پۆلی شەشە سعیەکی زۆر زۆر بکات هەوڵێکی زیاتر هەوڵێکی زیاتر بکات بۆ لەبەرەوە ێسانێ ئەگەر دەرجەیەکی باش نێنێ مستەقبەلی نابێت لەم هەرێمە ئەگەر نەچێتە کۆلێژی طب یان هەنێ لە کۆلێژە بەرزەکان زەحمەتە مستەقبەلی هەبێ لەبەرەوەی ئێمە لە بارودۆخێک ئاژین خەڵکانێکی زۆر زانکۆ تەواوکەن و شانسی دەستکەوتنی هەلی کاریان کەمە بەڵێ بۆیە هەنێک کاتە بۆ کە ئەم ترسە پاڵی بە خەڵکێکەوە ناوە زیاتر خۆی ماندوو بکات کەواتە لایەنێکی positive لایەنێکی positive یش هەیە بەڵام ترس ئەو کاتە لایەنی negative ی ئەبێ کە لە خودی مرۆڤەکە گەورەتر بێت یان ئەو کاتەی کە کۆنترۆڵی مرۆڤەکە ئەکا بە تەواوەتی. باشە کاک جەزا ئەگەر ئەم ترسانەی کە هەمووی باست کرد هەموو ئەم شتانەی کە لەسەر ترس باست کرد ئەگەر بەردەوام بێت لە کەسێکا چارەسەر نەکرێت ئەگات بە چی؟ ئەگەر کەسێک تووشی چی چارەسەری ئەبێت؟ ترسەکانی نەکا بەداخەوە تووشی نەخۆشی دەروونی ئەبێت لەواچێت بە مودەیەکی دوور درێژ تووشی فۆبیا بێ یان تووشی زۆر نەخۆشی دەروونی تر بێت تووشی خەمۆکی بێت چونکە توێژینەوەیەکم خوێندەوە کە زۆرێک لەو خەڵکانی کە تووشی خەمۆکی بوون دەرەنجامی ترس بۆ مەسەلەن چارەسەری ترسەکانی خۆیانیان نەکردووە کۆنترۆڵی ترسەکانی خۆیانیان نەکردووە ئەمە وای کردووە تووشی ئەم نەخۆشیانەی کردوون دووبارە و چەندبارە جەخت لەسەرەوە کەمەوە مرۆڤ زۆر گەورەیە هەمیشە لە ترسەکانی گەورەترە توانای ئەوەی هەیە کە کۆنترۆڵی خۆی بکات کۆنترۆڵی دەروونی خۆی بکات کۆنترۆڵی ترسەکانی بکات زاڵ بێ بەسەر ترسەکانیان بەڵام پێویستە ئیرادەی هەبێت. ئیرادەی هەبێت. بەڵێ. باشە کاک جەزا شتێکی تر کە لەناو کۆمەڵگەی کوردیا زۆر باس دەکرێت کە یان بە شێوەیەک تر بڵێم پرسیارەکە بکەم دواتر باس لەو ڕوونکردنەوەی بکەم ترس ئەگوازرێتەوە یاخۆ بڵێن ترس وراثیە لە باوکەوە بۆ مناڵ بێتە خواریان لە گەورەوە بۆ بچووک چونکە زۆر جار کە لە ناو کۆمەڵگای کوردیا باس دەکرێت ئەڵێ هەر بە عایلەیی ترسنۆکن ئەم شتە تا چەند دروستە ئەکرێت ویراسی بێت ئەکرێ بە ڕێژەیەکی زۆر زۆر کەم ویراسی بێ بەڵام بۆ ڕێژەیە نا کە تەحکوم بە تەواو بە تەواوەتی ئەو کەسەوە بکات بۆ نمونە ئێمە ئەزانین کە. پەیوەندی خوێن کاریگەری ڕاستەوخۆیان ناڕاستەوخۆی هەیە ئەکرێ بە ڕێژەیەکی زۆر کەم ویراسی بێ مەسەلەن بەڵام بەو ڕێژە کەمەشەوە ئەکرێ کۆنترۆڵ بکرێت بەڵام لە ڕاستیا تۆ بهێنە بەرچوی خۆبان نمونەیەکی پێچوانەیە و نمونە بێنینەوە خەڵکی وەها بۆ زۆر زۆر کەسێکی ئازا بووە کەسێکی جەریع بووە مەسەلەن تەماشاکەی باوکو دایکیشی لەوچی بۆ شێوەیە نەبوو بێت کەواتە ئەمە پێمانەڵێ لەوە چێ لە هەنێ حاڵەتا پەیوەندیەکی بایۆلۆژی هەبێت و لە هەنێ حاڵەتی ترا نەبێت کەوتۆتەوە سەر کەسەکان خۆیان بەڵام لە هەموو حاڵەتەکانە مرۆڤەکان خۆیان توانای ئەویان هەیە ئەو بارودۆخیان ئەو ژینگەی گەی خێزانیان هەرچێکی ترێ بیگۆڕن کەواتە ئەگەر تۆ باوکو کەسێکی ترسنۆکە نیشانەیەوە نییە کە تۆشە بێت ترسنۆک بی بەڵکو ئەکرێت تۆ لە باوکت باشتر بی لە دایکت باشتر بیت کە من بە دڵنیاییەوە پێتەڵێم کە هەمیشە باوک و دایکان ئەیانەوێ مناڵەکانی خۆیان لەوان باشتر بن یعنی ئەمە سەد لە سەد هەموو باوک و دایکێکی باشە مناڵەکەی خۆی لەوە باشتر بێ بۆیە گوێ بۆ مەیە مەسەن گەر خەڵکێک پێت بڵێ بڵێم بابە ئێوە هەر بە بنەماڵە ترسنۆک بوون هەر جەبان بوون یان پەیامی نەگەتیڤ و پێ بێ ئەکرێت تۆ بڵێی نەخێر لەم قۆناخە ئێمە وەستین ئێمەش وەکو ئەو خەڵکەی تر واین، ئەو خەڵکە هیچ جیاوازیەکی نییە لەگەڵ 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 منیان لەگەڵ تۆیان لەگەڵ هەر کەسێکی ترا. یا زۆر جار ئەڵێن تاکی کۆمەڵگای کوردی لە تاریکی زۆر ئەترسێ ئەمەیان تا چەند دروستە یان بڵێن هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ بۆ نمونە من زۆر جار خوێندومانەتەوە لە توێژینەوە شتەکانە ئەڵێ بۆ نمونە هیوا هەیە ترسی لە تاریکی هەیە هیوا هەیە ترسی لە لێخوڕینی سیارە هەیە هیوایە ترسی لە ئاژەڵ هەیە، هیوا هەیە ترسی لە هین هەیە. لە ڕاستیە هەر یەکێ لەم جۆرە ترسانە ئەکرێت ئەگەر تۆ بتەوێت شیکردنەوەیەکی زانستی و علمی بۆ بکری پێویستە ئاماژە بۆ بکەین کە بزانین background ی ئەو کەسە چییە ئەو ژینگەیە چیە چۆنە لێوەی هاتووە ئایا ئەزمونێکی تاڵی هەیە لەگەڵ ترس لە هەر یەکێ لەم شتانەیان نا هەنێ خەڵک هەیە لە سەگە ترسێ لەو چێ پەیوەندی بەوە هەبێ سەگ بە مناڵی پەلاماری یابێت ئەمە وێنەیەک یان دیدگایەکی وای لا دروست بووە کە هەموو سەگێ دڕندەیە بۆ نمونە زۆر جار خەڵکێکە بینیت سەگێکی زۆر جوانی پێ بەڵام خەڵکی وا بینی هەر لێ ترسێر خۆی لێ لە کاتێکە کام سەگە کوتراوە ئەم سەگە سەگێکی زۆر ماڵیە هیچ کێشەیەکی نییە بە شێوەیەکی گشتی علمیەن مەسەن ئەم سەگە هیچ کێشەیەکی نییە تاریکیەکەش هەر هەمان شت بۆ تاریکیەکەش هەمان شت دروستە بۆ هەموو sample ەکانی تریش هەمان شت دروستە باشە ئێستا ئەگەر باسێک لە چارەسەرەکان بکەین بەڕێزتان وەکو ڕایەنەرێکی گەشەپێدانی مرۆیی چۆن چارەسەری ئەو کەسانە ئەکەن کە ئەترسن؟ یەکەم شت بریتییە لەوەی کە پێویستە ئەو کەسە ئەوەندە بڕوای بەخۆی هەبێت کە خۆی لە ترسەکانی گەورەترە و ئەتوانێت بەسەر ترسەکانیا زاڵ بێت ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە و ئەوەشی لا پەسەند بێ قوبوڵی بکە کە بوونی ترس شتێکی سروشتیە ترس دەکرێت بۆ لایەنی باشە بکە بۆ باشیان بۆ خراپە بەڵام گرنگە کە کۆنتڕۆڵ یان تەحەکوم بە ترسەکانەوە خۆتەوە بکەیت پرسیارەکە لێرا دروستە بێ ئێمە چۆن کۆنتڕۆڵی ترسەکانی خۆمان بکەین زۆر جار ئێمە ئەو کاتێک کە ترسەکانمان زۆر زۆر گەورەن لەوە چی پێویستمان بۆ بێ کە سەردانی دکتۆرێ بکەین یان سەردانی ڕاوێژکارێکی دەرونی بکەین بەڵام هەندێک جاریش هەیە خودی خۆمان ئەتوانین چارەسەری و ترسانە بکەین لەبەرەوەی خودی خۆمانی ترسەکانمان دروست کردووە هیچ کەسێکی تر نییە مەسەلەن ئەم ترسەی بین کردبێ ئەوە خودی خۆمانی زۆر جار لە ئەنجامی لێکدانەوەی هەڵە بۆ شتەکان وامان کردووە بترسین مەسەلەن زۆر جار ئەوەندە بیر لە سبەینێ ئەکەین و ئەوەندە بیری لێکەنەوە لە خۆمانەوە جۆرە ترسێکمان بۆ دروستە بێ بۆ نەمانەوێت سبەینێ ئیشێ بکەین وای تۆ بڵێ ئیشەکە چۆن بێ ئا دنیای لێکدانەوەی خراپی بۆکەی لە کاتێکا کە تۆ کۆنترۆڵی دەروون و ناو ناخی خۆتت کرد کە لە بری ئەوەی لێکدانەوەی خراپ بۆ ئەو سبەینێیە بکەیت کە نەهاتووە، لێکدانەوەی باشت بۆ کرد و خۆت و بۆ ئامادە کرد و بڕوات بۆ ئەوە بوو کە سبەینێ باشترە بێ لە ئەمڕۆ، ئۆتۆماتیکی سبەینێ باشترە بێ و تۆ توانی کۆنترۆڵی شتەکان بکەیت، ترسەکانت بکەیت و کۆنترۆڵی بابەتەکان بکەیت و شتەکان باشتر بڕۆن. بەڵام بە پێچەوانەشەوە ئەگەر تۆ بڕیارت دابوو خۆت مەسەلەن سبەینێ ڕۆژێکی خراپە بێ یان ئەمڕۆ ڕۆژێکی خراپە بێ، ئۆتۆماتیکی شتەکە بەو شێوەیە بێ کە خۆو لە ناو ناخ و دەروونی خۆتایە. کەواتە کۆنترۆڵکردنی ترسەکانمان یان چارەسەرکردنی ئەو ترسانەی کە هەمانە بەرامبەر بە شتێک پەیوەندی بە ناخ و دەروونی خۆمانەوە هەیە و لەبەرئەوەی خودی خۆمان دروستمان کردووە یان بۆیان دروستکردوین و ناخ و دەروونی خۆشمان ئەتوانێ باشە زاڵ بێ بەسەریدا. کاک جەزا چارەسەری ترس تەنها بە گفتوگۆ و بە ڕێنمایی کردنە یاخود دەرمانی پزیشکیش بەکارئەهێنرێ یاخود لە چ کاتێکا دەرمان بەکارئەهێنرێ؟ لە ڕاستیا ئەمە کەوتۆتەوە سەر دکتۆرەکان بۆ نمونە هەنێ خەڵک هەیە تووشی حاڵەتێکی دەروونی و بووە کە پێویستی بەوەیە کە دەرمانێکی هێورکەرەوە یان شتێک بەکاربێنێ کە ئەمە زیاتر ئیختیساسی زانستی طوبە کە من ناتوانم قسەی زۆری لەبارەوە بکەم بەڵام من لەگەڵەوەشا بڕوام بەوە هەیە کە. مرۆڤ بەر لەوەی قۆناغەکە بکاتە قۆناخێکی ئەوەندە قورس خۆی توانای ئەوەی هەیە لە ترسەکانی گەورەترە ئەکرێت کە چارەسەری خودی خۆی بکات. بەڵێ باشە کاک جەزا ئێستا گەر لە کۆتایەکە باسێک لە ترس بکەین لە کاتی ڤایرۆسی کۆرۆنا کە ئێستا کاتی ڤایرۆسی کۆرۆنا و هاوڵاتیان زۆر ئەترسن دوو وتە هەیە لەسەر ترس هەندێک ئەڵێت بترسە لەبەرئەوەی کە گەر نەترسی خۆپارێزی ناکەی، هەندێک کەسیش ئەڵێن نەخێر مەترسە لەبەرئەوەی کە ترسەکە کاریگەری دەروونی دروست دەکات. ئێستا هاوڵاتیان چی بکەن؟ بترسن یان نەترسن؟ من بڕوام بەوە هەیە نابێ بترسن. باش. لەبەرئەوەی ترس کاریگەری ڕاستەوخۆی لەسەر کەمکردنەوەی بەرگری جەستە هەیە، بەرگری لەش هەیە و ئەم ڤایرۆسەش یەکەمین شت کە ئەیکات هەوڵی تێکشکاندنی بەرگری جەستایە. هەموو ڤایرۆسەکان وان. هەوڵی تێشکانی بەرگری جەستایان بۆیە ئەو مرۆڤانەی کە ترسن ئۆتۆماتیکی بەرگری جەستەیان لاوازترە بێت بن بە نێچیرێکی باش بۆ نەک کۆرۆنا ڤایرۆس بۆ هەموو ڤایرۆسەکانی تریش بۆیە مرۆڤ گرنگە نەترسێت ئەمە بواتایەوە ناگەێنێ کە تۆ بڵێ من ناترسم و هیچ خۆپارێزی خۆپارێزیە ناکەم خۆپارێزی بکە و هیچیش مەترسە ڤایرۆسی کۆرۆناش بە بۆچوونی من ڤایرۆسێک نییە کە ڤایرۆسێکی ترسناک بێت. ئەوەندە کوشندە بێت. لە ڕاستیا ڤایرۆسی کۆرۆنا وایان لێکردووە کە خەڵک بتۆقێنن. بەداخەوە من بڕوام بەوە هەیە ئیعلام ڕۆڵێکی نەگەتیڤی گێڕاوە لەم بوارە. ئەگینا ڤایرۆسێکی وا ترسناک نییە هەموو جیهانی گرتۆتەوە. کەواتە تۆڕە کۆمەڵایەتیەکانیش کاریگەری هەبووە لەسەر دروستکردنی ترس. بەڵێ بێگومان کاریگەری زۆر خراپی هەبووە. تەنانەت دامەزراوەکانی حکومەتیش بەداخەوە لە هەموو جیهانا یەک ڕۆژ ئاماری کۆرۆنا ڕاگەیەنرێ لێرە لەوە چێ لە ڕۆژەکە چوار جار پێنج جار شەش جار ئابۆنم ناڵێ ئەونا خەڵک لە هەڵەبجە توش بوو لە ڕان نییە توش بوو لە هەولێر توش بوو لە نازانم کوێ توش بوو یعنی ئەوەندە focus ی خەڵکیان لەسەر ئەو خەڵکانەیە کە توش بووە نایەن focus بخەنە سەرەوەی کە ئەو خەڵکانەی کە چاکبوونەتەوە ئەوەندە یەت بۆ گەورە ئەکا کە خەڵکی ئەڵێ بابە تووشی هەناسەتونی بووم ئەو حاڵەی کە من توش بووم هیوادارم کەس توش نەبێ ئەمە وای کردووە کە خەڵک بترسێت لە ڕاستی ئەمە شتێکی زۆر زۆر هەڵەیە کاریگەری زۆر نەگەتیڤی کردۆتە سەر خەڵک هیوادارم مەسەلەن لە بری ئەوەی کە بین ئەو هەموو ترس من بڕوام بەوە هەیە کەەوە ترس نییە بڵاوکرێتەوە جۆرێکە لە تۆقاندن لە ترس زۆر زۆر گەورەترە ئەمە بڵاو بکرێتەوە پێویستە ئێمە بیر لەوە بکەینەوە کە خەڵک فێر بکەین کە بڕای بەخۆی هەبێ کۆرۆنا ڤایرۆسیش هەبێ توانین سەربکەوین مەسەن خەڵک هەیە لە نەخۆشی سەرەتان چاکە بێتەوە کۆنترۆڵی ژێر پەنجاکە بۆیە کۆرۆنا ڤایرۆس چییە مەسەلەن ڤایرۆسێکی هەر زۆر زۆر بەسیتە هەر زۆر زۆر سادەیە بەڵام پێویستە خۆمان پارێزین دۆخێکە بڕوام بۆ هەیە مرۆڤایەتی تووشی بووە مێژوو مرۆڤایەتی پڕێتی لە سەدان نموونەی بەم شێوەیە، مرۆڤایەتی زۆر زۆر لەوە گەورەترە و بەڵکو بەردەوام بێت و سەریش ئەکەوێت بەسەر ئەم ڤایرۆسەدا. دەستەکانت خۆش بێت زۆر سوپاس مادوومان کردی زۆر سوپاس بۆ سەرجەم لە وتە و لە ڕێنمایەکانت زۆر سوپاس بۆ جەزا ئەحمەد کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین سوپاس بۆ سوپاس ئامادەبوونت بۆ ئێوەش. سوپاس دەکەم بەڵێ خۆشەویستان ئێستاش ڕاپۆرتێکمان ئامادەیە لەسەر کۆمەڵەی تەندروستی کەرکوک کە کۆمەڵەیەکە تازە کراوەتەوە دواتر لەگەڵ میوانەکەماندا بەردەوام دەبین بەڵام سەرەتا بە ڕاپۆرتەکە ببینین. بۆ کەمکردنەوەی ئەو بارە قورسەی کەوتۆتە سەر شانی نەخۆشخانەکانی شارەکە و هاوکات لەگەڵ بەرزبوونەوەی ڕێژەی تووشبووان بە ڤایرۆسی کۆرۆنا، کۆمەڵەی تەندروستی کەرکوک هەستا بە کردنەوەی نەخۆشخانەی فریاکەوتنی شۆراوی نوێ کە بە شێوەیەکی خۆبەخش پشکنین و چارەسەر بۆ هاوڵاتیان دەکات. ئێمە دکتۆری خۆبەخشی ساحەبی بڕوانامە و پسپۆری جۆراوجۆرمان دابین کردووە لێرە پشکنین بۆ نەخۆشەکانەکەن بە هەمان شێوە پشکنینی سۆنار و پشکنینی تاقیگا بۆیانەکرێ بە بێ بەرامبەر و ئەم دکتۆرانەش کە دێنە ئێرە هەموو خێرخوازن بە بێ بەرامبەر دێنە ئێرە. بەرپرسی بەشی ڕاگەیاندنی پارێزگای کەرکوکش ڕایدەگەیەنێت کە دۆخی کرۆنا لە ئێستادا لە ئاستێکی مەترسیداردایە و بەهۆی پابەندنەبوونی هاوڵاتیان ڕێکارەکانی قەدەغەی هاتوچۆیان توند کردووەتەوە. الاجراء المشدد الاخیر. ئەم ڕێکارە توندانەی لەم دوایەدا گیراونەتە بەر، دەگەڕێتەوە بۆ پابەندنەبوونی هاوڵاتیان بە ڕێنمایە تەندروستییەکان. ئێمە لە ڕابردوودا لەگەڵ گرتنەبەری ڕێگاری توندی هاتوچۆدا نەبووین، بەتایبەت لە ڕۆژانی پێش جەژنی ڕەمەزانی پیرۆز، دەرفەتی چوونە سەر کار و هاتوچۆمان بە هاوڵاتیان داوە، بەڵام بەهۆی ئەوەی بەشێک لە هاوڵاتیان پابەندی ڕێنمایەکان نەبوون، دەبێت ئەو ڕاستییە بزانین چۆن بەشێک لە هاوڵاتیان هۆشیاریان لە ئاستێکی باڵادایە و پابەند دەبن، لە بەرامبەریشدا کەسانێک هەن کە پابەند نابن و دەبنە هۆی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. لەبەر ئەوە لە ڕۆژانی داهاتوودا ڕێکارەکان توندتر دەکرێن. ڕۆژبەڕۆژ ڕێژەی تووشبووان بە کرۆنا ڕوو لە زیادبوونە و تا ئامادەکردنی ئەم ڕاپۆرتەش ڕێژەی تووشبووان لە کەرکووک گەیشتۆتە 169 کەس و لەو ژمارەدا 110 کەسیان ئێستا لەژێر چاودێری وردی پزیشکیدان و 79 حاڵەتیش چاکبوونەتەوە و نەخۆشخانەیان بەجێهێشتووە و حەوت حاڵەتی مردنیش تۆمار کراوە و 19 کەسیش تا ئێستا لە کەرەنتینەدان. ئازاد شکور گەلی کوردستان. کەرکوک. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان با هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان. بەڵێ خۆشەویستان لە تەوەری سێیەمی پرۆگرامەکە لەگەڵتان بەردەوام ئەویش گفتوگۆکردن دەبێت لەسەر کۆمەڵەی تەندروستی کەرکوک کە کۆمەڵەیەکی نوێیە ئەپرسیم زانین ئایا ئەم کۆمەڵەیە کەی دامەزراوە ئامانج لە دامەزراندنی ئەم کۆمەڵەیە چی بووە و لە هەمان کاتدا باسیش لە بارودۆخی شاری کەرکوک دەکەین لەم کاتی ڤایرۆسی کۆرۆنایەدا بزانین ڕێژەی توشبووان لەوێدا چەنە و لە هەمان کاتدا تا چەند کەس یاخود ئەو کەسانەی کە توشبوون چەندیان بارودۆخیان ناجێگیرە بۆ مەبەستەش ئەمڕۆ میوانداری دکتۆر سدیق عومەر ڕەسوڵمان کردووە کە بەڕێزیان ماشەڵا پۆستەکانی زۆرە پزیشکی پسپۆڕ نەشتەرگەری گشتی و بەڕێوبەری پێشووی تەندروستی کەرکک و لە ئێستەدا سەرۆکی کۆمەڵەی تەندروستی کەرککە دکتۆر سڵاو لێ بێ و بەیانیت باش ئەگەر لە زانیاریەکانە هەڵەیەکی تایە بۆم ڕاست کەیتەوانێ سپاس بۆ ئامادەبوونت ئەگەر سەرەتا بزانین ئایا ئەم کۆمەڵەیە کەی دامەزراوە، کەی دەست بەکار بوون و ئامانجتان لە دامەزراندن و کردنەوەی ئەم کۆمەڵەیە چییە؟ سەرۆکی ڕۆژتان باش و زۆر سوپاس بۆ دروستکردنی ئەم دەرفەتە. سوپاسی کەناڵی گەلی کوردستان ئەکەم. کۆمەڵەی تەندروستی کەرکووک لە مانگی سێیا دامەزرا لە شاری کەرکووک. هۆکاری دامەزراندنی ئەم کۆمەڵەیە دوو بابەتە. یەکەمیان دوای شانزەی ئۆکتۆبەر ئاگادارن کە ئەو حاڵەتە نالەبارەی لە ناو شاری کەرکوک و بە تایبەتی کوردانی شاری کەرکوکا پەیا بوو پەرتەوازەیەکی دروست کرد ترسێکی کردە دڵەڕاوکێیەکی کردە ناو دڵی خەڵکانەوە بە شێوەیەکی گشتی ئەوە هۆکارێک بوو هۆکاری دووەم چۆنیەتی خزمەتکردنی بە تایبەتی گەڕەکە کوردەکان کە هەستمان کرد ئەو خزمەتگوزارییە کە پێویستە و شایەنی ئەو گەڕەکانەیە بە رێکوپێکی بۆیان دابین ناکرێت. بۆیە ئێمە کۆمەڵێک لە دکتۆر پزیشکان و کۆمەڵێک لە کارمەندانی تەندروستی کە ئێستا کارەکەنون یا خانەنشینین بیری ئەوەمان کردەوە ئێمە ئەم ڕێکخراوە دروست بکەین بۆی بتوانین بە ڕێکوپێکی بە شێوەیەکی زانستی یەک ئەو خزمەتگوزارییە پێشکەشی بە دانیشتوانی شاری کەرکوک بکەین و بە تایبەتیش بۆ کەسوکاری شەهیدان، کەسوکاری ئەنفالکراوان، پێشمەرگەی دێڕین، هەروەها خەڵکی کەمدەرامەت. بە هەمان شێوە بە شێوەیەکی ڕێکخراوەیی بتوانین شکۆی بە تایبەتی شکۆی کارمەندی تەندروستی لە ناو فەرمانگەی تەندروستی کەرکووکە بگەڕێنینەوە بۆ ئاستێکی نەختێک بەرزتر. بەڕاستی هەست من هەستەکەم نەوە ڕوخانێک هەیە لە لە دەروونی تاکی کورد لە ناو فەرمانگەی تەندروستی کەرکووکە. ئێمە لەم ماوە کورتەیا توانیمان شتێکی وا دروست بکەین کە کارمەندانی تەندروستی هەست بکەن کە تەنیا نین، هەست بکەن کە ڕێکخراوێکی بەم قورساییە. بەدواداچوونیان بۆ ئەکات، هەواڵیان ئەپرسێت، نازیان هەڵەگرێت. تا ئەم ساتەی کە باسی ئەکەین ئێمە سەرکەوتوو بووینە و ئومێدیش ئەکەین بەرەو باشتر بڕۆین، چونکە ڕێژەی بەشداری بوون لەم کۆمەڵەیە لە ناو شاری کەرکووکا لە پەرەسەندندایە و زۆرتر ئەبێت. بەڵێ دکتۆر ئەو کلینیکەی کە کراوەتەوانە تایبەتە بە نەخۆشی کۆرۆنا یاخود بۆ هەموو نەخۆشیەکان بە شێوەیەکی گشتی هاوڵاتیان ئەتوانن سەردانی ئەوێ بکەن و پشکنین بکەن؟ بەڵێ نەخێر بۆ کۆرۆنا نییە، کۆرۆنا بەشێکە لەوە. بەڵێ. ئێمە ئەوەی کە بیری لێ ئەکەینەوە ئێمە یارمەتیدەری فەرمانگەی تەندروستی کەرکوک بین بە تایبەتی لە گەڕەکە کوردنشینەکان بۆ هەر ئەگەرێکی ڕوودا وەکو پەتا بۆ ئێستا بەیانی بوومەلەرزەیەکە بێ بەیانی شتێکی ترە بێت کەرکوک لەژێر هەڕەشەیەکی گەورەیە ئێمە پزیشکانی جۆراوجۆر، پسپۆری جۆراوجۆر لە حالەتێکی نەخوا ئەگەرێکی نەخوازراوە ئەو کاتە ئێمە ئەتوانین بە سیستەمیکی ڕێکوپێک بتوانین ئیش بکەین بەبێ ئەوەی بپەشۆکێن بەبێ ئەوەی یعنی شتێک ئێمە پێشوەخت بیرمان لێ کردبێتەوە کە دەست بکەین بە کارکردن لەسەری ئەو کاتە ئیشەکان بە ڕێکوپێکی ئەڕۆ و ئەتوانین بڵێین کۆنترۆڵی ئەو ئەگەر ناوی بنین ئەو کارەساتە چی ئەو کارەساتە نەخۆشی بێ یا شتی تر بێت. باشە دکتۆر هەماهەنگی نێوان کۆمەڵەکە و بەڕێبەرایەتی تەندروستی کەرکوک چۆنە؟ بەڵێ ئێمە بەپێی بەپێی ئەو پەیوەندیەی هەمانە وەکو دکتۆر و وەکو کارمەندانی تر لەگەڵ بەڕێوەبەری تەندروستی کەرکوکی ئێستا و لەگەڵ سەرۆکی بەشەکان و ئەو شتانە توانیومانە هەماهەنگیەکی گونجاو دروست بکەین لەگەڵیانە و هەر کاتیش ئێمە ئەوەمان پێیان نیشان داوە کە ئێمە مەبەستمان خزمەتکردنی شاری کەرکووکە لە بواری تەندروستی و ئەوەش یەکێکە لە ئامانجەکانی فەرمانگەی تەندروستی کەرکووک جا ئێمە لێرەیە بە یەک ئەگەین ئەمبێ باسی ئەوە بکەم من بەڕێوەبەری تەندروستی کەرکووکی ئێستا ڕێزیکی تایبەتی هەیە بەرامبەر بە ئێمە و زۆر لە زۆر شتا ڕاوێژمان ئەکات و تەلەفۆنمان بۆ ئەکات یان یەکتر ئەبینین لە جێگای جۆراوجۆرا بۆ ئەوەی ئیشەکانمان ڕێک و پێکتر بکەین یعنی بۆ نموونە ئێمە پێش پێش ماوەیەک لەمەو پێش پێش ئەوەی قەدەغەی هاتوچۆ بکرێ ڕیکلاممان کرد بۆ کەمپینێکی گەورەی خوێنبەخشین کە ئێمە زۆر زۆرمان پێویستە لە نەخۆشخانەکانمان لە سەنتەری تەلەسیمیا لە توشبووانی لە سەنتەری توشبووانی بە نەخۆشی شێرپەنجە زۆر ڕێک و پێکانە هاتنە پێشەوە و و ڕیکلامیشمان بۆ کرد و و دەستیشمان پێکرد بەڵام شەوەکەی ئەوە بوو لەپڕ ئەو بڕیارە درا کە هاتوچۆ قەدەغە بکرێت. بەڵێ بەداخەوە. کاک دکتۆر feedback ی هاوڵاتیان بۆ ئەو کۆمەڵەیە یاخود بۆ ئەو کلینیکە چۆنە یاخود سەردانکردنی هاوڵاتیان بۆ ئەو کلینیکە چۆنە بۆ ئەوەی کە پشکنینیان بۆ بکرێت یاخود چارەسەر وەربگرن لێی ڕازین؟ کلینیکەکەی ئێمە وەک سەرەتا ئێمە دەستمان پێکردووە دکتۆری پسپۆری جۆراوجۆر هەفتەی دوو ڕۆژ ڕۆژانی دووشەممە و ڕۆژانی چوارشەممە لەوێ یەن نەخۆش ئەبینن لە تەلەڤزیۆنی کەرکک ڕیکلام ئەکرێ پێش دوسێ ڕۆژ کە کام دکتۆر و کام پسپۆر لەوێ ئامادە ئەبێ جا خەڵکەکە لە خۆیانەوە دێن بۆ پشکنین ئەو پشکنینانەی کە ئەکرێت جگە لە پشکنینی دکتۆر خۆی پشکنینی سۆنارمان هەیە پشکنینی تاقیگەمان هەیە جگە لە ڕێنمایی کردن یعنی بۆ مەوزوعی بۆ بواری کۆرۆنا. خەڵکی فێر ئەکەن چۆن چۆنی خۆی بپارێزێ چۆن چۆن مامەڵە بکا لەگەڵ ئەم نەخۆشیە ئەم نەخۆشیە چییە ئایا ڕاستە تا ئێستا خەڵکانێک هەیە بڕوایان بە نەخۆشی کۆرۆنا نییە بەڕاستی ئێمە لە سەرتاوە کە دەستمان پێکردێنی بەتوانم بڵێم نەخۆشەکانمان کە بوون ئێستاکێ دوێنێکە دوێنێکە دەوری لە سەد بەسەرەوە نەخۆشمان بینیوە لە ماوەیەکی کورتە دوو سەعاتە ئێمە بەتەماین ئەم دوو ڕۆژە کە دووشەممە و چوارشەممەکە زیای بکەین بیکەین بە سێ ڕۆژ و ئێمە ئومێدی ئەوەکەین و هەوڵی ئەوە دەین ببێت بە ڕۆژانە بەڵام بە هێواش هێواش بە هەنگاو هەنگاو. بەڵێ دکتۆر هەروەکو دیارە کە کۆمەڵەکە کۆمەڵەیەکی خۆبەخشە بەڵام هەر لە سەرەتای کردنەوەیەوە هەتا ئێستا کێ هاوکارتان بووە لە دابینکردنی پێداویستیە پزیشکیەکان؟ ئێمە خۆمان کۆمەڵەکەمان کۆمەڵێکی خێرخوازیە لەبەر ئەوە کەسانی زۆر باش هەیە ناو شاری کەرکووکە کۆمەکی باشمان ئەکەن تا ئێستا دەرمانەکانمان ئەو دەرمانەی کە ئەی دەین بەرەخۆش لە کۆمەکی کۆگاکانی دەرمانەکانە هەروەها چەند خێرخوازێکیش هەن لە شەر ناو شاری کەرکووکە یارمەتیمان ئەدەن خۆمان دکتۆرەکان ئەوەی بەتوانا بێ و ئەوەی بیەوێت ئێمە کۆمەکیان لێ وەرەگرین و هەمووشی دیارە ئێمە یەکسەر ئەیکڕین بە شێوەی دەرمان بێ بە شێر پێداویستی تر بێت ئەیخەینە خزمەتی نەخۆشەکان. بەڵێ دکتۆر هەر وەک لە سەرەتا بەڕێزت ئاماژەت پێکرد کە کۆمەڵەکە بۆ خزمەتکردنی هاوڵاتیان یا دانیشتوانی گەڕەکە کوردەکانە بەڵام کۆمەڵەکە ئەندامەکانیشی کوردن یاخود ئەندامەکانیشی لە تورکمان و عەرەبیش پێکهاتوون؟ ئەندامەکانی کۆمەڵە کوردن. هەموویان کوردن؟ بەڵام بەشداربووان لە کلینیکەکە هەموو کەسێکی تیایە، چونکە کلینیکە بەس بۆ کورد نییە، بۆ کوردە و بۆ هەموو پێکهاتەکانی شاری کەرکووکە بە تایبەتی بۆ کەسانی کەم دەرامەت، ئیتر لە هەرچی نەتەوەیەک بێت ئێمە بەلامانەوە گرنگ نییە، ئێمە خزمەتی خۆم خزمەتەکەین. بەڵێ هیچ مەرجێکی تر هەیە دکتۆر بۆ بوون بە ئەندام لە کۆمەڵەکە جگە لەوەی کە ڕەنگە یەکێک لە مەرجەکانەوە بێت کە کورد بێ بەڵام مەرجی تر هەیە بۆ بوون بە ئەندام؟ نەخێر یعنی خۆی هەموو کەس هەموو من لە سەرتاوە ئاماژەم پێکرد هەموو ئەو کەسانەی کە لە فەرمانگەی تەندروستی کەرکوک کارەکەن بە حوکمی ئیشەکە، بە حوکمی کارەکە، بە حوکمی خزمەتگوزاریەکە ئەندامن لای ئێمە. ئێمە سوود لە هەموویان وەرەگرین. ئێمە ئەنداممان هەیە لە بواری کارگێڕییە ئیشەکە، هەیە ئەندازیارە، هەیە دەرمانسازە، هەیە دکتۆری ددانە، هەیە هیچی نییە بەس ئەڵێ دێ من خۆم و ئۆتۆمبیلەکەم دێمە خزمەتی ئەم شارە. ئێمە دەرگامان کراوەیە بۆ هەرچی کەسێکی خێرخواز بیەوێت خزمەتی ئەم شارە بکات بەبێ ئەوەی بیر بکاتەوە ئەم کەسە سەر بە کێ و یا سەر بە کێ نییە یان چ زمانی چییە و زمانی چی نییە ئێمە ئەمانەوێت کەرکوکێکی نوێ دروست بکەین ئێمە ئەمانەوێت کەرکوکێکی کە تایە پێکەوە ژیان بەدی بکەین بێگومان دکتۆریش بە وەکو کەسایەتیەکی دیار لەناو ئەم کۆمەڵەیە لەناو ئەم کۆمەڵگایە ڕۆڵێکی باش ئەبینێت لەم لەم بوارەیە. بەڵێ دەست خۆش دکتۆر کۆتا پرسیارم بۆ بەڕێزت لەسەر بارودۆخی ئێستەی کەرکوکە بزانین لە کەرکوک تا ئێستا چەند توشبوو هەیە پێما بەپێی ڕاپۆرتەکە 169 توشبوو هەیە ئەگەر ئەمڕۆ زیادی نەکردبێت لەم توشبووانە چەند کەسیان بارودۆخیان ناجێگیرە و چەند کەسیان چاک بوونەتەوە؟ بەداخەوە پەتای کۆرۆنا لە ناو شاری کەرکووکە و هەرچەنە لە عێراقیشا بە شێوەیەکی گشتی لە زیاد بوونایە. ئێمە زۆر هەوڵەدەین کە خەڵکانی یا دانیشتوانی شاری کەرکوک تێبگەینین کە ئەم نەخۆشییە مەترسیدارە و هەیە، چونکە تا ئێستا خەڵکانێک هەیە بڕوا ناکەن بە بوونی کۆرۆنا. ئێمە تێیان بگەین مەترسیدارە بەڵام مەترسیەکە نەگاتە ئەو ڕادەیەی کە خەڵک بێ هیوا بێت و واز لە ئیش و کاری خۆی بێنێت و چاوەڕوانی مردن بکات نەخێر وا نییە لە سا هەشتای کۆرۆنا زۆر زۆر بە ئاسایی چارەسەرە کرێ هەر چارەسەری پێویست نییە هەر لە خۆیەوە یەت و وەکو کۆکینێک و پژمینێک و چاکە بێتەوە بەڵام ئەوانی تر نەخێر پێویستیان بە ڕەنگە ستا بیستەکەی تر پێویستیان بە سەردانی نەخۆشخانە هەبێ و ئەو شتانە هەبێ جا کۆرۆنا بەداخەوە وەکو باسم کرد لە کەرکووکە و لە هەموو لە ناو عێراقە بە شێوەیەکی گشتی تا تا ئەم ساتە لە زیاد بوونایە ئێستا دوا ئاماری کە لەژێر دەستمە 213 کەسمان هەیە تووشبووی لە سەرەتا لە سەرەتای ئەم دەستپێکردنی ئەم نەخۆشیەوە لەم 213 حوت گیانیان لەدەست داوە بەڵێ هەشتاوێکیان چاک بوونەتەوە یعنی نەخۆشەکان بە شێوەیەکی هەتا قورسش گرتبوو بەڵام لە نەخۆشخانەکان و لە ئەو سەنتەرانەی کە دابین کراوە و تەرخان کراوە بۆ چارەسەرکردنی ئەم نەخۆشیە چاک بوونەتەوە. 125 مان ئێستا لە ژێر چاوەدێری پزیشکیایە لە جێی تایبەت تەوان و ئەوەیشی لە کەرەنتینەیان ئێستا 18 کەسە. خۆی بیتە ئەگەر ئەم ژمارەنە بەراورد کەی لەگەڵ کۆی دانیشتوانی شاری کەرکوک کە خۆی ئەدا لە ملیۆن و نیوێک یعنی ئەو ژمارە مەترسیدارە نین بەڵام نەخۆشیەکە هەیە ئێمە ئەگەر ئاگاداری خۆمان نەبین و خەڵکی ئاگاداری خۆی نەبێت و خزمەتگوزاری ڕێک و پێک و ڕێنمایی ڕێک و پێک و ڕوون پێیان نەگەێنرێ ئەم ژمارە ڕەنگە لە زیاد بوون بێت. زۆر سوپاس دکتۆر گیان دەستەکانت خۆش بێت سوپاس بۆ ئامادەبوونت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری کەرکوکەوە لەگەڵمان بووی زۆر سوپاس بۆ دکتۆر سدیق عومەر ڕەسوڵ کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی تەندروستی کەرکوکن سوپاس بۆ ئامادەبوونت بەڵێ خۆشەویستان کۆی پرۆگرامی ئەمڕۆمان بە یارمەتی هاوکارانم پێشکەش کردن هەتا سبەینێ بە پرۆگرامێکی نوێ پێتانەگەین و هەر لەش ساغ و تەندروست بن خواتان لەگەڵ.